باش. زۆر باش، زۆر زۆر باش. برای گەورەم، برای گەورەم، برای نا قوربان، چاوەکەم، چاوەکەم. خۆشەویستانی کورسات نیوز، سڵاوتان لێبێ. ئەمشەو لە بەرنامەی ڕا لەگەڵ هاوکارانم ئەمانەوێ باس لە کێشەیەکی تایبەت بکەین. لە ماوەی ڕابردوودا ژمارەیەک زەوی لە سنووری شارەوانی سلێمانی بە گشتی دابەش کران، ئەمانە مامەڵەیان پێوە کرا، لە ئێستایا کۆمەڵێکیان کۆمەڵێک کێشە و گرفتیان هەیە. ژمارەیەکی زۆر لە هاوڵاتی کە مامەڵەیان بەو زەویانە کردووە یان ئەو زەویانەیان وەرگرتووە کە پێڵێن زەوی فۆرمەکان، ئەمە تووشی گرفت بوون. لە ئێستایا بەشێکی زۆریان ترسی ئەوەیان هەیە تووشی زەرەرمەندی بن. شارەوانیش بۆ مەبەستە قسەی خۆی هەیە، هەوڵی خۆی هەیە بۆ ئەوەی پرسەکەیان بۆ چارەسەر بکات. ئێمە ئەمشەو. کۆی ئەو داواکاریە لەگەڵ وەڵامەکانی بەڕێزان لە شارەوانی ئەکەینە پاکێجێک ئەوەی کە مەبەستە لە شارەوانی چارەسەر ببێت لێرە وەکو گفتوگۆیەک باسی کێشەکانیان ئەکەین و بەڵکو بگەینە دەرەنجامێک ئەوەی تر بەڵکو بتواندرێت هەم وەڵامی شارەوانی و هەم تێبینیەکانی شارەوانی هەم ئەم بەڕێزانە بگاتە لایەنی پەیوەندیدار و بە زووی چارەسەرێکیان بۆ بکرێت بۆی ئەوانیش زیانمەند نەبن. ڕەهەند ئەمشەو بە میوانداری بەڕێزان بەڕێز ئەندازیار کوردۆ عەبدوڵڵا سەرۆکی شارەوانی ڕۆژهەڵات بەخێربێی کاک کوردۆ سوپاس دەکەین. هەروەها دیاری کەریم نوێنەری خاوەن زەویەکان هەروە کاک بێستون حەسەن ئەویش وەکو نوێنەر وە ژمارەیەکیش لە خاوەن زەویەکان لێرە ئامادەن هەم لە لێرە و هەم لەوێش. سوپاستانەکەین بۆ ئامادەبوون و بەشداریتان، هەوڵەدەین بە هەموومان ئەمشەو بەشێکی چارەسەر کەین بەشێکیشی بکەین بە پەیام. پێتان چۆنە؟ باشە ئیشاڵا. کاک بێچون تۆ باسی کێشەکەمان بۆ بکە بۆی دوایی کاک کوردۆ وەڵام بداتەوە. لە ساڵی 2019 وە لە سنووری وەکو ئاماژەو پێکرد لە سنووری شارەوانی سلێمانی کۆمەڵێک زەوی زۆر ئیفراز کراوە پێی ئەڵێن زەوی دژە تیرۆر و وەزارەتی پێشمەرگە. ئەم زەویانە زیاتر لە 30هزار پارچەیە. 30هزار پارچە ئەم زەویانە کە ئیفراز کراوە دراوە بە کەسوکاری شەهید، بە کەمەندام، پێشمەرگەی دێرین، دژە تیرۆر، هێزی کۆماندۆ، هەموو هێزە ئەمنیەکان کە لە سنووری سلێمانیا لەم ئەرزەیان وەرگرتووە. ئەوانەی کە لە شەڕی داعش ماندوو بوون و. شەڕی داعش، بریناری شەڕی داعش، کەسوکاری شەهید کە لە شەڕی داعشا شەهید بووە، بەڕاستی ئەمانە مستەحەقن، یانی ئێمە قسەمان لەسەر ئەمە نییە. ئەم زەویانە کە ئەم کەسانە وەریان گرتووە لە سەتا پەنجای کڕین و فرۆشتنی پێوە کراوە. بۆ نمونە کەم ئازادە کە وەریگرێ بۆ نمونە کەمەندامێک پێویستی بە پارە بۆ بۆ عیلاج زەویەکەی فرۆشتووە یانی ئێمە ناتوانین ڕێگری لێ بکەین ئەم زەویە کەوتۆتە دەست خەڵک زەویمان هەیە چوار بۆ پێنج دەستی کردووە لەم بینەیە لە بینی ئەم سێ و چوار ساڵەیە کە ئەم ئیفرازە کراوە دوو جار مۆڵەت دراوە بە دروستکردنی بینایە مۆڵەت دراوە دوایی ڕاگیراوەتەوە یعنی مەبەستەکەم لەمە ئەوەیە کە شارەوانی تا حدێک ئاگاداری ئەم وەسعە هەیە ئەم ئیفرازە هەیە لەبەر ئەوەی کە مۆڵەت دراوە دوایی ڕاگیراوەتەوە هەم جاری دووەم کە تقریبا دوو مانگێک لەمەو پێش بووە مۆڵەتی بینا دراوەتەوە هەم دیسان ڕاگیراوەتەوە لە ئەسنای ئەمەیە کە ئەم مۆڵەتە دراوە خەڵکێکی زۆر کڕیوێتی یعنی پێشتر ئەگە ترسی لێی هەبوو بێ لەو کاتەیا ترسی نەماوە کەسێکی زۆر لەم زەویانەی کڕیوە کە ئێستا ئەم زەویانە ڕاگیراوە خەڵکێکی فەقیری زۆر لەم زەویانەی کڕیوە ئێستا لەوە ئەترسێ کێشەی بۆ دروست بێ یا شێوازێک لە شێوازەکان هەڵبوەشێتەوە. باشە ئەو زەویانە بە چەند دەستاودەستی کردووە مەسەلەن کڕاوەتەوە؟ کاک زانا شوێن کەوتووە چونکە ئەم زەویانە زۆرن 35 هەزار پارچە ئەبێت کەوتۆتە سنووری بۆ نمونە لە قڕگەوە دەست پێکا کانی گۆمە کەنە سوورە خەلیفاوە بەکرەجۆک خێوەتە کەنەکەوە ڕاپەڕین کەوتۆتە سنووری هەر پێنج شارەوانێکەوە. ئێستا تەقریبەن 50% لای ئەتوانم بڵێم لە 50% لەوەچێ زیاتریش کەوتۆتە دەست خەڵکەوە خەڵک کڕین و فرۆشتنی پێوە کردووە. ینی ئێمە ئێستا زەویمان هەیە ئێستا ئەم ئەم زەویانە کە ئیفراز کراوە ئەتوانین بڵین لە 10% بۆ پانزەی یا هەیکەلە یا ئەساسە یا ماڵی تایە ینی تەواو بووە. ئەی کراویشە؟ بەڵێ بەڵێ چۆن کراوە کە ڕێگەی پێدرانی ناڵێم لەم فترەیە دوو جار کراوەتەوە مۆڵەتی بینا دوو جار مۆڵەتی بینا کراوەتەوە ئەوەی کە پێویستی پێی بووە کە پارەی پێ بووە یا کردوێتی بە ئەساس یا کردوێتی بە هەیکەل یا تەواو بووە چۆتە ناوی لەم فترەیە تایەتی ئێسە ماڵی تایە بە تایبەتی ئەوانەی کە کەوتونەتە سرونی ڕاپەڕینەوە زۆربەی بینایە ماڵی تایە. بەڵام تاپۆ نییە. نا نا تاپۆ نییە هەر شارەوانی مۆڵەتی بینای یاوە بەڵام مۆڵەتی بیناکەش چۆن مۆڵەتی بینا بە زەویەکی تاپۆ ئەدرێت ئاوا مۆڵەتی بینای پێدراوە کەشفی یەکەم و دووەم و سێیەم و ئەو خەریتەی کە کراوە خەریتەیەک خۆیان پەسەنیان کردبێ مۆری سەندیکای پێوە بێت هیچ شتێکی بە هەڕەمەکی نەکراوە تەنیا کێشە کە ئەوەیە تا ئەم دەقە شارەوانی بە ڕەسمی مۆڵەتی بیناکەی ڕاگرتووە ئەگەر ئەوە بکرێتەوە هیچ کێشەیەکی نیە و عەینەن هەر زەویەکی تاپۆ وایە. زۆر باش کاک دیاری لای تۆ چی هەیە؟ زۆر سپاس هەر لەسەر قسەکانی کاک بێستون بەڵێ ئەم زەویانە کڕین و فرۆشتنی پێکراوە بە بێ ئاگاداری هیچ لایەنە نەکراوە ئێمە هەچ کڕین و فرۆشتنیە بکرێ یەکەم شوێن ئاسایش ئاگادارەکەینەوە دواتر شارەوانی ئاگادارەکەینەوە ئەم زەویانە زۆربەی دۆسەی بۆ کراوەتەوە لە شارەوانی لە شارەوانی ئەوەلیاتی هەیە و پارێزراوە. فۆرم لە هەر شوێنێک کرابێ لە هەچ جیرئەتێکی ئەمنی کرابێ سێ نوسقەیە نوسقەیەکی لەو شوێنە ئەمێنێتەوە نوسقەیەکی ئەدرێ بە هاوڵاتیەکە نوسقەیەکی نێراوە بۆ شارەوانی ئەو سنوورە. ئینجا بە هەقەت هەموو شتەکان بە ڕەسمی کراوە هیچ شتێکی ناڕەسمی نەکراوە ڕاگرتنەکەشی ئێمە بە هەقەت بە کۆی دەنگ هەست ئەکەین شارەوانی سلێمانی دەسێک لە پشت ئەم ڕاکردنەوەیە نە جارێکە نە دوو جارە ئەم زەویانەش وەک کاک بێستون فەرمووی دراوە بە کەسێ پارێزەری ئەم نیشتیمانەن 150 مەتر زەوی وەرگرتووە لێرە ئێستا لەیلاخان قەرارێ دەرئەکا ئەڵێ گوایە ئەم زەویانە یەک کەس ئەتوانێت 150 مەتر تاپۆکە بەڵێ من بازرگانێکم لەوانەیە دە پارچە زەویم کڕی بێ هاوڕێگەم بە هەمان شێوە بۆ بۆ من ڕەوا نییە کە ئەم زەویانە لەم کەسە ئەکڕمەوە کە خوێنی خۆیەتی بۆ بە کەسێکی کە ڕەوایە چەنەها دۆنمی تەسلیم ئەکرێ و بە هەمان شێوەی ئەم زەویانە بگرە ئەم زەویانە بە یاسا کراوە لەوانەیە ئەو یاسایشی نەبووبێ. باش بەڕێز ئەندازیار کوردۆ عەبدوڵا وەڵامی بەڕێزتان یانی لە بنەڕەتەوە ئیشە چۆن سەری هەڵدا و گەیشتووە بە چی؟ بۆمان ڕوون کەی تۆ سوپاست دەکەین. پێشەکی زۆر سپاستان ئەکەم بۆ ڕەخساندنی ئەم دەرفەتە. لێرەوە پێم خۆشە دروود و سڵاو بنێرم بۆ گیانی پاکی شەهیدانی ڕێگای ڕزگاری کوردستان. پێم خۆشە دەربارەی ئەم بابەتە کە بابەتێکی گەرمی ڕۆژە چەند ڕوونکردنەوەیەک بین بەپێی ئەو یاسا و ڕێنمایانەی کە ئێستا لەبەردەستمانایە بۆ تەواوکردنی سەرجەم ئەو ڕێکارە یاسایانەی کە ئەم زەویانەی پێ ئیفراز کراوە. ئەم کێشەیە ئەگەڕێتەوە بۆ ساڵانێکی زۆر پێش ئێستا، یانی لە ساڵی 2006 ەوە هەتا ئێستا هیچ هەتاکو ساڵانی 2018 و 19 هیچ زەویەک ئیفراز نەکراوە. حکومەت بە شێوەی ڕەسمی هیچ زەویەکی ئیفراز نەکردووە بۆ چین و توێژەکان تاوەکو دابەشی کا بەسەر چین و توێژەکانە. بۆیە ئەمە بۆ هۆکاری ئەوەی ئەم gap ەی کە دروست بوو لەو مودایە بۆ هۆکاری ئەوەی کە چەند زەویەک ئیفراز بکرێ. ئەم زەویانەش کە ئیفراز کرا ساڵی 2021 بە بڕیاری ئەنجومەنی وەزیران بەڕێز جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران کاک قوباد لیژنەیەکی پێکهێنا بە مەبەستی تەواوکردنی سەرجەم ئەو ڕێکارە یاسایانەی کە پێویستە ئەم ئیفرازانەی پێ یاسایی پێ یاسایی بکرێت، یەعنی ئەم ئیفرازانە لە ڕووی یاساییەوە تۆزێک کەموکوڕی هەبوو، بەڕێزیان بڕیارێکی دەرکرد، لیژنەیەکی بۆ دروست کرد بۆ ئەوەی لە لە حاڵەتێکا لە سنوورێکا ئەم ئیشە بوەستێنین بۆی بتوانین زەویەکان بە جوانترین شێوە بە باشترین شێوە ڕێکی بخەین و وەکو شایستەیەکی ئەو چین و توێژەی کە موستەحەقن بەم زەویانە بۆیان ڕێک بخەین. ئێمە لێرەوە ئەمەوێ باسی ئەوە بکەم ئەم زەویانە هیچ منەتێک نییە بەسەر هێزەکان و بەسەر کەسوکاری سەربەرزی شەهیدان، ئەمە مافێکی شەرعی خۆیانە، ئێمە زۆر بە خۆشحاڵیەوە کار بۆ ئەم بابەتە ئەکەین، زۆر بە دڵێکی خۆشەوە ئیش لەم بابەتە ئەکەین، یەعنی لەسەر ڕاسپاردەی بەڕێز جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران کاک قوباد، لەسەر ڕاسپاردەی بەڕێز لەیلا خان، یەعنی ئێمە بڕوا بکە ڕۆژی وا هەیە پشووە کار لەم بابەتە ئەکەین، بەڵام بابەتەکە زۆر زۆر ئاڵۆزە، یەعنی کۆمەڵێک زەویە، زەوی تیایە کشتوکاڵیە، زەوی تیایە موڵکی خەڵکی تری تیا، موڵکی خەڵکە و لە هەمان کاتاش زەویشی تیایە موڵکی شارەوانیە. ئێمە هاتووین ئەم زەویانە ئەمانەوێت بە شێوازێکی وا ڕێکی بخەین کە ئەو خێزانی شەهیدەی، ئەو کەسوکاری شەهیدەی، ئەو کەم ئەندامەی کە ئەم زەویە وەرەگرێ بەبێ کێشە بتوانێ زەویەکەی لە داهاتووا بکا بە خانوو کە موستەحەقێتی لە یەکەیەکی نیشتەجێبوونی هەبێ لەم وڵاتە. ئێمە حەزمانەکرد زۆر لەوە زیاتریان بۆ بکەین، حەزمانەکرد زەویەکان خۆمان بۆیان بکەین بە خانوو تەسلیمیان بکەین، بەڵام ئیتر بارودۆخی دارایی ڕێگە بەم بابەتە نایە. جێی باسە جێی باسە ئەم زەویانە لە کۆتایی ساڵی ڕابردوو، ساڵی 2022، کۆن ئەو لیژنەی کە لەلایەن بەڕێز کاک قوبادەوە پێکهێنرا ئیشەکانیان بەرەو کۆتایی ڕۆیشت، کۆنووسێکیان نووسی، ئەم کۆنووسەش لە مانگی شەشی 2023 دا پەسەند کرا، بە بڕیارێک ئاڕاستەی سەرۆکایەتی شارەوانی سلێمانی کرا. بڕیارەکە چییە؟ بڕیارەکە کۆمەڵێک ڕێکاری دیاری کردووە کە پێکهاتووە لە هەشت خاڵ، کۆمەڵێک ڕێکاری دیاری کردووە بۆ یاساییبوون و بۆ ڕێکخستنی ئەم زەویانە. کۆمەڵێک ڕێکاری دیاری کردووە بۆ ڕێکخستنی ئەم زەویانە. ئێمە حاڵی حازر لە قۆناغێکاین کە تەقریبەن بەرەو کۆتایی ئەڕۆین. ئەم زەویانە من ئەتوانم لێرەوە ئەوە بڵێم 95% بۆ 98% هیچ کێشەیەکی نییە. هیچ کێشەیەکی نییە. تاکە کێشە کە هەیە لەم بابەتەیە ئەوەیە کە هاوڵاتیانی خۆشەویست سەبریان نییە، تەحەمولیان نییە لەم وەزعە. یەعنی ئەیانەوێ بە زووترین کات ئەو ڕۆژەی فۆرمەکەی وەرگر، ئەو ڕۆژەی زەویەکەی وەرگر بیکا بە پارە. کە ئەمەش یەعنی لەگەڵ. ئەو ڕێکارانەی لە بڕیارەکەیا بۆ ئێمە دیاریکراوە تۆزێک پێش و پاشی ئیشەکانەخا بۆیە بابەتی ئەم زەویانە لە حلبوونە لە چارەسەربوونە قۆناغی زۆر باشی بڕیو من لێرەوە ئەتوانم مژدەی ئەوە بەم لە مدەیەکی زۆر زۆر نزیکە ئیشەکان بەرەو کۆتایی ئەڕوا بەڵام ناتوانم کاتەکە تەحدید کەم چونکە بەردەوام ڕۆژ نییە ئیش لەسەرم بابەتە نەکرێت لە شارەوانی سلێمانی بەردەوام ئیشی لەسەرەکەین بەردەوام یانی کۆمەڵی قۆناغی زۆر باشی بڕیوە ئیشەکە. پێت وایە نیگەرانی ئەو بەڕێزانە لە چیەوەیە؟ پێش ئەوەی قسە بکەن. نیگەرانی ئەو بەڕێزانە لەوەیە ئەمان ئەیانەوێ لە ئێستایا بچن بیکەن بە خانوو بەڕاستی ئێمە لە ئێستایا بەپێی ئەو بڕیارانەی کە لەبەردەستمانایە ناتوانین ئەم دەقەیە ڕێگەیان بەین بڵێن بڕۆ بیکە بە خانوو بەڵام لە داهاتوویەکی نزیکە ئەم بڕیارەشمان بۆیەت ئەم بڕیارەش دەتوانین بخەینە بواری جێبەجێکردنەوە. بۆیە ئێمە حاڵی حازر ئیش لەسەرەوە کەین ئەم ئیفرازانە تاک بە تاکی ئەم ئیفرازانە بڕیاری ئەنجومەنی شارەوانیان بۆ دەرکەین دوای ئەوە ئەمە قۆناغی سێهەمە دوای ئەوەی کە قۆناغی سێیەم بڕیاری ئەنجومەنی شارەوانیمان بۆ دەک ئەم ئیفرازە ئەنێرین بۆ بەڕێوبەرایەتی تۆماری خانووبەرەی یەکەم و دووەمی سلێمانی هەر کەسەو بەپێی تایبەتمەندی خۆی کە ناردمان بۆ ئەو شوێنانە لەوێ ئەم زەویانە ڕەقەمی تاپۆ وەرەگرێت و تاپۆ ئەکرێت لەسەر ئەو کەسانەی کە شایستەن و لەسەر ئەو کەسانەی کە وەریان گرتووە. بۆیە ئەم هاوڵاتیە بەڕێزانە تیایەتی چەندین چەند پارچە زەویەکی کڕیوە چەند یعنی بە جوملە ئیشی تیا کردووە ئەمە پەیوەندی بە شارەوانی نییە بەڕاستی شارەوانی ئیشی کڕین و فرۆشتنی زەوی لای شارەوانی نییە ئیشی کڕین و فرۆشتنی زەوی لە بەڕێوەبەرایەتی تۆماری خانووبەرەی سلێمانیە چ بە بەڕێوەبەرایەتی ژمارە یەک و بە بەڕێوەبەرایەتی ژمارە دوو بۆیە ئێمەش بە لێبڕاوانە بە ماندوونەناسانە ئیش لەم بابەتەیا کەین. من داواکارم لە کەسوکاری سەربەرزی شەهیدان، داواکارم لە هەموو برا برایانمان لە هێزە ئەمنییەکان پەلە نەکەن لە فرۆشتنی زەوییەکانیان، چونکە ئەو زەویانە ئەگەر ئەمڕۆ قاتێک پارە بکات دڵنیاتان ئەکەم لە مودەیەکی زۆر کەمە لە مودەیەکی زۆر نزیکە ئەبێ بە دووقات و سێقات نرخەکانیان، چونکە ئەم زەویانە هەموویان زەوی باشن. ئەی ئەگەر ئەوەی کە فرۆشتوویەتی مەسەلەن لەسەر عومریش مشکیلە دروست نابێ؟ نا هیچ موشکیلەیەک دروست نابێ لە داهاتووا ئێمە کە ئیفرازەکەمان نارد بۆ بەڕێ کە لە ئەنجومەنی شارەوانی پەسەندمان کرد و ناردمان بۆ بەڕێوەبەرایەتی تۆماری خانووبەرە ئێمە لیستی ناوەکانمان بۆ یەت ئەم زەویە ئی فڵان کەسە و تۆمارەکەی بە ناوی فڵان کەسەوە ئەمە هیچ ئیشکالێکی نییە و نیگەرانی ئەو برا بەڕێزانەش یانی من لەگەڵ نیگەرانیەکانیانم بەڵام پێویست ناکە ینی ئەوەنە نیگەران من بۆ وەزعەکە یەک تۆز تەحەمولیان سەبر بڕوا بکە یەک تۆز تەحەمولیان هەبێ بە زووترین کات یعنی چارەسەرکردنی ئەم ئیشە ئەگەر 100 بەش بێ گەیشتووەتە بەشی 85 15 بەشمان ماوە بۆ تەواوبوونی ئیشەکە بۆیە داوایان لێ ئەکەم تەحەمولیان هەبێ سەبریان هەبێ ان شاء اللە بە زووترین کات ئیشەکانیان کێشەکان ئەگاتە قۆناغی کۆتایی و چارەسەرە بێ و کەسوکاری سەربەرزی شەهیدان و هێزە ئەمنیە بەڕێزەکان داوایان لێکەم زەویەکانیان هەڕاج فرۆش نەکەن چونکە ئەم زەویانە کۆمەڵێک زەوی بەنرخن لە ئێستا باش کاک لە خزمەتان. ڕوونکردنەوەکانت گەیشت بەڕێز فەرموو لەسەرەوە قسە بکە گوێت لە کاک کوردۆ بوو کێشەکانی ئێوە چیە فەرموو. کێشەکانی ئێمە لەوە دەست پێ ئەکا ئیجازە بینایە ناینێ ئیشی تیا بکەین لەو عەرزانەیە ڕێیان پێ داین ئیشی تیا بکەین ئیسێ کابرا کردوێتی خەریکی تەواو بووە چۆتە نا هەیە لە ئەساسایە ئیشەکان وەستانوە ڕاستە ئەو شوێنانە کێشەی تیایە یان بڕێ شوێن کێشەی تیایە وەکو کاکە ئەفەرمێ باشە ئەوانەی کە کێشەی تیایە قەینا بەس ئەوانەی کە کێشەی تیا نییە بۆ نایەڵن خەڵک ئیشی تیا بکا کاک کردوە تۆ چاوەڕێی ئەوە بکەی تاپۆ 30,000 قودا عەرز بە 15 ساڵی تر نایکا بە تاپۆ بیاتە دەست و یەعنی ئەم خەڵکە 15 ساڵی تر چاوەڕێکا تا بەخێر تاپۆ بکرێ لەسەری و جا بچێ بتوانێ خانووی تیا بکا. من کڕیومە. کڕیوتەتەوە؟ بەڵێ من کڕیومە کە کڕیومە من خانووی بۆ خانوو کڕیومە خانووی تیا بکەم یەعنی 15 ساڵی تر من بچم بۆ نمونە چاوەڕێکم تاکو شارانی بەخێر ئیجازەم باتێ و بچمە ناوی ئەخە شتی وا چۆن ئەبێ یەعنی تۆ ئەتەوێ ئیستسنایەک هەبێت تا تاپۆ بکرێ. یەک ساعت ئەو کاکە دۆ لە من باشتر شارەزایە ئەو عەرزانەی بۆ نمونە ئەو خانوانەی وڵوبۆ و شیعەباس و قالاوە و هەمووی تەمریکە لە سنووری چوارچرایە 20 ساڵە حاکم قادر بەڕێز بین بووە خەریک بە تا ئیستا تاپۆ نەکراوە تۆ بەتەمای 32,000 40,000 قودا عەرز لە ماوەی 15 20 ڕۆژا مانگێ ساڵێکە هەمووی کرێ ناکرێ وەرن ئێوە دەستان خۆش بێت چاوتان ماجەکەین بە تۆشەوە بە سەرۆک شارەوانیشەوە چیمان بۆ بکەن ئیجازە بینا بکەنەوە با ئەو خەڵکە بینای تیا بکا وەکو ئەوانەی کە خانووە هەمووی خانوو نیە گوڵ و بۆشی عەباس و قالاو هەمووی خانوو نیە فۆڕم نیە با وەکو ئەوان ئێمەش تاپۆ کرێ لەگەڵ ئەوانە بکرێ بەس نەک من بوەستێنێکی عەرزێکی باشە قوڕبەسەری تیا ئاڵتونی فرۆشتووە قوڕبەسەری تیا قەرزی کردووە ئەوە معامەلاتەکانە کە هەر سێ هەر چوار پێنج قۆناخەکەی کە بە شارەوانی لا کاک فەرەیدون کە مۆری خۆیانە ئیمزای خۆیانە هەموو شتێکی خۆیانە تا ئەخر کەش فشی تیایە ئەی کاکە خێرە ئەو کاتێک کە ڕێگە پێدان بووە خۆی مانگ و نوێکە بێ داخراو ڕێگە پێدان کاکە کاک زانا نا مانگ و نوێکە بێ ئێوە ڕێگە پێدان دەرناخسووە ئێ ڕێگە پێدانەکە کەنۆ ئێمە دەستخۆشیشتان لێ ئەکەین. ئیشەکان شەکان هەر دەستخۆشیتان لێکەین بیڵن بە خانووی تیا بکە کاکە خۆ ئێوە ئێوە خۆتان شارەوانی خۆتان قانون خۆتان کەشفمان بۆ کەن ئەی تا ئیسە کردوتانە ئێمە دەستخۆشیمان لێ کردوون ئیسەش بیکەنەوە بۆ ئەو خەڵکە ئێمە دەستخۆشیتان لێ هەمووی بە وەکو چۆن پلان پلانسازی شار جێبەجێ بە گەڕەکەکە موەندیسی خۆیان کاکە دۆ لەمن باشتر نەزانێ بە مۆدیسی خۆیان ئەکرێ ئەکرێ بە خانوو هەموو شتێکی وەکو تاپۆ وایە ئیستەی ئەمان چیان بکەن با وەکو چۆن ئیستەی ئیجازەیان ناوە بە خەڵک و خەڵک خەریکە ئەوە بکرێتەوە کەی سەرەی تاپۆ هات و مەعامەلەکە چووە پێشەوە و تەواو بوو ئێمەش لە خزمەتتاناوی چاوی ئێوەش ماچەکەین پێشمان خۆشە ئەمە یەکەم دووەمیش کاکە بۆ ئێوە جەماعەتی شارەوانی ڕێ حورمەتم هەیە بۆ سەرۆکی شارەوانی و هەموویان بۆ ناچن ماسی گەورەکان گرن ماسی وردە چکۆلەکانە گرن ئەی کاکە ئەو هەموو بینا و تەلار و شوقە و ڤێلا لە دەوری چوارچرایە کە جاران دەزانی چوارچرای نوێ یەک ڤێلای تیایە 300 مەترە بۆ نمونە ئەڵێ عەرزەکەی بە بلاش وەرگر و بایی 30 دەفتەرە تا 60 دەفتەری تیایە بۆ بۆ ئەوانە ڕەوایە بۆ بۆ کوڕێکی داماوی پێشمەرگە سنگی بە فیشەکەوەی ڕەوا نییە بۆ بۆ کەسێکی فەقیر کە هیچ شتێکی ئێستا پێ ڕەوا ئێستا نییە ئەوانەی لێرەن هەمووی هەمووی کڕیویەتەوە یەک هەمووی کاک کڕیویەتەوە کردووە یەک قسە عەرز کە یەک شت پێ بڵێم نزیکەی 100,000 شوقە و ڤێلا کراوە چی قەربوویەکتان وەگرتۆتە شارەوانی چیتان کردووە یەکێک نراوە بە ماڵی شەهید سێ دەفتەری تێ ناچێ یەن بە 60 دەفتەر ئەیەن بە 40 دەفتەر ئەیەن بە 20 دەفتەر شوقە هەیە ئیسێ دەرچووە بۆ نمونە لە دەوری چوارچرایە شوقەکە دوو دەفتەری دوو دەفتەر و سێ دەفتەری پێچێ ئەیا بە هەشت دەفتەر ئێوە کەسە بەڕاستی پێت بڵێم ئێمە هەچی بڵێ خۆمانی کورسات بەی خۆمان ئەزانی یەکێتی بەی خۆمان ئەزانی ئێوە برا گەورەی ئێمەن بەس ئەمە ڕاستیەکە باشە بۆ بۆ چینی فەقیر ئازان بۆ ئەوەی کە هەزاران شوقە ئەکا و هەزاران عەرزی داگیر کردووە عەرزێک بە زاتی خوا عەرز هەبووە وەرگیراوە هاتووە گۆڕاوەتەوە لە چوارچرا بە خانوو لەسەرەوە وەرگیراوە خانوەکەی وەرگرتووە چوار پێنج دەفتەریش عەرزێکی یاوەتەوە عەرزە خۆی هی کێیە ماڵی ئەم میللەتەیە بە بلاش یاوتانە بە ماسیە گەورەکان ئێ کاکە ئێمە ئێمە ئەومان ناوێ لێیەوە ئێمە ئەومان نەوێ کاکە کاکە دەستان خۆش بێ سپاستان ئەکەین لەشتان ساغ بێ وەکو داتان خستووە ئیشەکەمان. باشە ئیشەکە نەچۆتە پێشەوەی کاک کوردۆ ئەڵێ 85% چۆتە دەستی خۆش بێ چاوی ماچەکە من ئاگادارم لە نزیکۆ کاک کوردۆ لە دڵسۆزیایەتی من ئەیناسم ئیسێ زانیم کێیە ئەزانم کێیە چ بەڕێزێکە نا نا ئەیناسم هەر وەکو ساتی ئەیناسم و ئەزانم چ کەسێکی بەڕێزە قسەکەی ئەو تەواوە سپاسی ئەویش ئەکەم ڕاست دەکا بەس کاکە وەرە ئێمە کێشەی گەورەترمان هەیە وەرە کاکە ئەوەمان بۆ کەی کاک کوردۆ من چاوی تۆ ماچەکەم بڵێ ئێمە ئیجازەمان تۆ لە سنووری قەرگەی دروستە ئێوە ئیجازەتاوە بە خەڵک وایە ئیسە پێتان ڕاگرتووە ئێ خۆ یەک کەس بێ مخالفی نەیکردووە هەمووی بە قانون نەیکردووە ئێ ڕێکەی بۆ بکەنەوە کەی تاپۆ کراو ناردی بۆ کورێ بسپاست دەکەین ئێمە داوای یانی بەس ڕێگە بکرێتەوە با خەڵک ئیشی خۆی کا کەی تاپۆ بوو ئێمە لە خزمەتیان ئەچین چاوی شاماچەکەی ئەی دوای کابرا چۆن ئەگە بەسەلەن بە پێی لیستەکە بە ناویان کرا بە لیستەکە چییە لیستەکە وەزاری پێشمەرگەیە وەزاری پێشمەرگە دەرێخی لێ نەکردوین ئێمە کاک دڵشاد لەوێ چاوی ماجەکەی یارمەتی چاکی یاوین کاک شێخ جەعفەر یارمەتی چاکی یاوین ئەوانە ئیشیان بۆ کردوین لیستەکە چیە ئەم فۆڕمە بەناو ئەم پیاوەیە ئەچی وەکو تاپۆکە ئەیکا بەناوتەوە کە بەناو منەوە بوو بەناو منەوە تاپۆی کە. کابراش ئەڵێ کاکە تۆ سوودمەندی ئەی بۆ ملیارەها هەزارەها عەرزتان تەوزیع کردووە یاوتانە بە زلهێزەکان و کراوە بە شوقە و بە عیمارە و بە 20 دەفتەر و 30 دەفتەر یێنەوە بۆ خەڵکە بۆ ئەوانە سوودمەندین بۆ ئەم خەڵکە فەقیرە سوودمەندە. باش بەڕاستی پێت بڵێم باش بۆ بۆ دەست خۆش کاک کاک زانای ئەو بەڕێز باش یەک یەک ئەوە فەرموو. با دوو دوو باش وەڵامی بدەن باش باش فەرموو کاک کوردۆ. ئەو پیاوە بەڕێزە کە باسی پڕۆسەی تاپۆکردنەکە کە ئەڵێ زۆری پێچێ و کاتی پێچێ ومانە حەزەکەم دەربارەی ئەوە ڕوونکردنەوەیەکی بەم پڕۆسەی تاپۆکردنەکە بەو شێوازە نییە کە ئەم بەڕێزە باسێکە کە ئەڵێ زۆری پێچێ ئێمە وەکو لە بیدایەتیشەوە باسم کرد شەو و ڕۆژمان خستووە سەر یەک بۆی بە زووترین کات ئەم پڕۆسێسە بەرینە پێشێ، بەڵام ئەوەی هەیە ئێمە ناتوانین ئەم 33,000 پارچە زەوییە بە یەک ڕیتم، بە یەک ڕۆژ، بە یەک جار، بە یەک بڕیار بینێرین بۆ تاپۆکردن. نابێ. بۆچی؟ چونکە پارچە زەویمان هەیە موڵکی جیهەتی کەی پێوەیە، پارچە زەویمان هەیە موڵکی ئەبێ ئەوانە ساغ کەنەوە. موڵکی خەڵکێکی پێوەیە، مافی خەڵکێکی پێوەیە کە مافی خۆیەتی قەرەبوو قەرەبوویەکی شایستە وەربگرێ بۆ ئەم زەویە. یەعنی گریمان ئەم بابەتەکە بە عەکس کەینەوە، ئەم پیاوە خۆی مافی هەیە لە پارچەیەک زەویە ئیفراز کراوە، پێی خۆشە ئێمە هەموو شتێک تەواو کەین و هێشتا ئەم قەرەبووی وەرنەگرتبێ و خانوویەک لەسەر زەویەکەی دروست کرابێ، پێی خۆش نییە. بۆیە ئێمە ئیشمان لەسەر ئەم بابەتە بەو شێوازەیە کە مافی هەموو مەبەست ئەوەیە گەر دڵی ئەوان ڕازی کەی خەڵکێکی تر دێت گلەیی ئەکات. ئەوانیش هاوڵاتی ئەم نیشتیمانەن، ئێمەش وامان پێ خۆشە دڵی هەموو لایەک ڕازی کەین. باش ببورە با جوابەکە. ئێمە وامان پێ خۆشە دڵی هەموو لایەک ڕازی کەین و من دڵنیاتان ئەکەمەوە بە زووترین کات یەعنی لە ماوەی تەسەور ئەکەم من ئەمە یانی داتایە چونکە من ئیشم لەسەر کردوە وەکو سنووری خۆم باسی ئەکەم بە زووترین کات لە ماوەی لەوانەیە مانگێک یەکەم وەجبە زەوی بڕوا بۆ بابەتی تاپۆکردن یەکەم وەجبە زەوی ڕۆ بۆ بابەتی تاپۆکردن لە دوایشەوە وەجبەکانی تر. بەڵێ دوایش مەراسیمەکانی تر. ئنجا مەراسیمی خانوو دروستکردن، مەراسیمی خانوو دروستکردن کێشەکە چییە؟ هەندێک لە ئەوەڵەوە کە بڕیارەکەمان بووە و هەندێک هەندێکمان بە هەڵە تەفسیراتێکمان کرد بۆ بڕیارەکە، دوایی کە پیایا چووینەوە زانیمان کە ئەمە پێویستی بەوەیە ئەم ئیشە تۆزێک سەبری زیاتری لێ بگرین بۆی ڕێکی بخەینەوە بۆی کۆمەڵێک مەنتیقەی هەژارنشینمان بۆ دروست نەبێ، خوا نەخواستە سبەینێ لە ئیفرازێکا کۆمەڵێک خانووی ناشرین دروست ببێ و نرخی زەویەکان و نرخی ئیفرازەکەش دابشکێ. ئێمە وایە وا ئیشمان لەسەر ئەم بابەتە کرد کە بتوانین ئەم ئیفرازە بە جوانترین شێوە پێشکەشی کەسوکاری سەربەرزی شەهیدان و هێزە ئەمنییەکانمان بکەین. بۆیە بەو نیەتە کردووتانە؟ بەڵێ ئێمە هەر لە بیدایەتەوە بەو نیەتە کردوومانە. ئێمە لە کارە لە پێشینەکانی ئێمە سەرەڕای ئەو هەموو سەرقاڵی شارەوانی بە دروستکردنی ئەم هەموو پرد و خزمەتگوزارییە بۆ کۆڵانەکان و گەڕەکەکانی شاری سلێمانی و جادەوبانەکانی شاری سلێمانی سەرقاڵی ئەم بابەتەش بووین. من دڵنیاتان ئەکەم لەوانەیە ئەم بابەتە لە تۆزە لە ئیعلامەوە دوور بێ. ڕۆژ ڕۆژ نییە ڕۆژانی شەممە ڕۆژ نییە ئیش لەسەر ئەم بابەتە نەکرێ. کارمەندمان هەیە تا شەشی ئێوارە ئیش لەسەر ئەم بابەتە ئەکا. بەڵام بابەتەکە بەڕاستی زۆر زۆر ئاڵۆزە. زۆر یانی باشە کاک کوردۆ. زۆر کۆم مافی کۆمەڵێکی. ناتوانن ئێستا ڕێگە بدەن بۆ بۆ ئەوەی مۆڵەتی بینا بدەن؟ یەک تۆز سەبرمان لێ بگرن پشت بەخوا بە زووترین کات لە ماوەیەکی زۆر زۆر نزیکە بە ئیفراز بە ئیفراز ئەتوانین باش ئەو قۆناغەیان بۆ پێش خەین. با بەڕێزش قسە بکا دێمە لاتان. بەڵێ. ئەم زەویانە کاک کوردۆ خۆی ئەزانێ بریتیە لە چەند حەرفێک مەنتیقەکان هەمی حەرف حەرفە بەعزێ حەرف هەیە لەسەر قسەکانی ئەو کاڵێ هەنێک هەیە قەرەبووی وەرنەگرتۆتەوە کابرا بیکا بە خانوو بۆ نمونە من یەکەم کردومە بە خانوو هیچ تۆ کردتۆ بە کێشەیەکی خانوو؟ بەڵێ بەڵێ. بەڵێ کردومە بە خانوو ئەو مایکت زەویە نزیکە. ئەو زەویانە بۆ نمونە حەرفی ئێچەکان ئێچی سێ خۆت لەوەچێ باش بزانی بریتیە لە 452 قطعە. تۆ ئەگەر بتەوێ ئەو بەڵگەنامانە دەربێنی با ئەو کاکەی ئەم دەربێنێ. 452 قطعەیە چەنەها دەستی پێوە کراوە لێت ناشارمەوە هیچ کێشەیەکیان نیە قەرەبوەکانیشی وەرگیراوەتەوە ئێوە ناتوانن ئەم حەرف حەرفانە بیکەنەوەی کە کێشەیان تیا نیە ڕێگە پێدانیان پێ بۆ بکەنەوە من پرسیارەکەم ئەوەیە. زۆر باشە با ئەو بەڕێزەی تریش بێت دوو دوو نا نا با ئەو وەڵامەکەی دەست بکەوێت. ئەو بیر ناچێت باشە فەرموو هەستە سەر پێ بەڵێ. کاکە پێشەکی بە ناوی خوای گەورە داوای لێبوردن لە بینەران و لە بیسەرانی کەناڵ کوردساتیش ئەکەم کە دەنگی هەمووانە. من بەڕاستی کە لێرە قسەکەم بۆیە پێشەکی داوای لێبوردنم لێ کرد من زۆر پڕم لەبەرئەوەی گەر قسەم کەی وا کە دوایی وتم ڕادیۆیە خەڵک گلەییم لێ نەکات تێگەشتن من بەڕاستی عەرزەیەکم کڕیوە 16 دەفتەر دۆلارم پێداوە تێگەشتی چەند مەترە؟ 375 مەترە لە سنووری بەکرەجۆ کڕیومە. باش. من ئەم عەرزە کە کڕیومە فۆرمی 2019 بۆ کراوە. بەڵێ. بە ناوی کەسێکەوە ئێستاش لە هێزە ئەمنییەکانە لەوێ دەوام ئەکات. بەڵێ. ئەم فۆرمە کە من کڕیومە ئەوەتا کتابی شارەوانی و ئەسڵەکانیشم پێیە. بەڵێ. کتابی شارەوانیم پێیە، دەزگای دژە تیرۆرم پێیە، زایدە ناحیەی بەکرەجۆ. ئەم عەرزە من کڕیومە دوو ساڵ سێ ساڵە بەدوای ڕۆم تووشی نەخۆشی نەفسی بووم کاک 16 دەفتەر واز کەم نییە بیدەی بە عەرزەیەک. دوای ئەوە شارەوانی ئێستا ڕێگەی پێدامە مدەیە ڕێگە پێدانی دەمیش ئێستا هەیکەلە. بەڵێ. هەیکەلەکە ئەم ماوە وتیان کاکە نایەڵم ئیشی تیا بکەم بە دار و تەختەکۆ ئێستا بەجێم هێشتووە 14 دەفتەریشم تیا خەرج کردووە 30 دەفتەر دۆلار ئێستا تەختە و دارەکە یا پێ ناوێرم چ بەلایە یعنی بەڕاستی وە تاوان سەبەب چیە چیت پێڵێن لە شارەوانی؟ وەڵی شارەوانی زان چی لێرە من ئەم پەیامەم بەس بۆ سەرۆک پاڤێڵە ئەمە مەجموعەی مافیا ئیش لەم ئیشە ئەکەن بەخوا نایەڵن ئێمە ئیسفادەی لێ بکەین. پێم ناخۆشە بەداخەوە. معنای هەیە 30 دەفتەر من کابراکی کاسبکارم ئاوە فرۆشم لە سلێمانی خەڵکم ناسێ یعنی 30 دەفتەر دۆلار بدەی بە مڵک بە ناوی شارەوانی و ئەوەتا کاک وەڵا هەموو هەموویم هەیە ئەوەتا عەقدم هەیە وەکالەتی کابرا کە بە ناوێت یعنی خەڵک ئەڵێ هیچم نییە ئەو وەکالەتی کابرا کە وەکالەتەکەشی بۆ کردوومەتەوە بەڕاستی یعنی تاوان لەوە تاوانتر بەس سەرۆک پاڤڵ نەبێ کەس چارەسەر ناکرێ بەخوا لیژنە پێگەهێنین و بۆ سێ مانگیکە و دوو مانگیکە و شەش مانگیکە بەس سوکایەتی بە خەڵک ئەکەن ئەمانە بەڕاستی بەس سوکایەتیە سوکایەتی چۆنیە من لە 2020 نا ڕەنگە ئەوانیش ڕێنمایان نەبێت ئەخ نا هەم لەیلا خان هەم شارەوانی ئەخ زۆر نا دڵسۆزانە ئیشەکان. ئەزانی چی ڕێز و حورمەتم هەیە بۆ من بەڵام مافیە گەورە مافیە گەورەکان نایەڵن لە پشتی ئەوانن. ئەی کاکە ئەگەر بهێڵن من 16 دەفتەر دۆلارم داوە بە عەرز ئەوە نووسین عەقدی نووسینگەکەم پێیە ئەوە تۆ تا وەختی کڕی یان هیچ کێشەیەکی هیچ نەبوو؟ کێشەیەکی نەبوو من کردومە بە بینا هەیکەلە تەختەدارەکە پێ ڕام کردووە ئێستا. خۆیان ڕێگەپێدانیان پێیاوە. ئەی کاکە ئێستا ئەی چی بکەم ئەی چی بکەم کاکە ئێستا من چی بکەم حەلی من چیە یەعنی 30 دەفتەر دۆلار نە دزیومە نە ئینم کردووە کڕیومە کاکە. ئەوە تا عەقدی نوسینگەم پێیە کە ئەو کەسەی کارمەندی کارمەندی دەزگا ئەمنی ئێستا هەیە یەعنی بەڕاستی ئەمە تاوانە بەڕاستی پاڤێڵ تالەبانی فریامان نەکەوێ مەجموعەی خەڵک ئەمان خۆن کاکە 30,000 عەرز تەوزیع کراوە بەڕاستی پێ وەڵم یەعنی خەڵکێکی زۆر لە کێشەی کۆمەڵایەتیا لە مەشاکیلا مەعنای هەیە تۆ 30 دەفتەر دۆلار بدەی بە موڵکێک ئێستا نەوێری بچی بەلای بڵێ وەڵا پۆلیسم گرێ دوو برادەرم ئێستا گیراون لە هەژدەی مانگ و لەو ڕۆژی دەنگدانی کەرکوکەوە تا ئێستا وتان لە سجنا بە قورعان من ناوێرم بچم بەلایانە. کابرا سێ قات چوار قاتی کردوە بەڕاستی تاوانە داوات لێ ئەکەم لە پاڤێڵ تاڵەبانی زۆر تکات لێ ئەکەم تکات لێ ئەکەم بەخوا بۆیە هاتمە ئێرە ئەم قسانەم کرد ئەزانم تۆ گوێ لە ڕەئی ئازاد ئەگری تکات لێ ئەکەم بەس یەک چارە گوێم لێ بگرە من قسە لای تۆ بکەم و ئیتر لە پێش عەرزەکەی من تەخت کەن تکات لێ ئەکەم پاڤێڵ تاڵەبانی چونکە بەڕاستی ئەم مافیانە نایەڵن ئێمە ئیش کەین من بەڕاستی کڕیومە بەڕاستی پارەم پێداوە منەتم نییە ئەوە کەناڵە هەموو خەڵک من ئەناسێ یەک دیناری کەسم نەخواردوو من ئاوفرۆشم لە سلێمانی ئاوفرۆشم بە شانازیەوە ئەوەتا پارەکەش 30 دەفتەر دۆلارم لەو عەرزا سەرف کردو هەمووی بۆ وەسڵ بێمە بەڕاستی داوای لێبوردنتان لێ دەست خۆش شەڵا کێشەکە چارەسەر کرێ و پەیامەکەش دەگاتە سەرۆک بافڵ کاک کوردۆ ئەو بەڕێزە وتی من کردوومەتە خانوو حرف حرفە ئەتواندرێ ئەوانەی کە کێشەیان تیا نیە جارێ مۆڵەتیان پێ بدرێ ئەوەی و برادەرەش مەعلوم بوو یانی خانوویەکی کڕی عەرزێکی کڕی و بە 16 دەفتەر و نیو دوایی 14 و نیو تیا سەرف کرد ئەوە تا حاڵی دەروونی بە شێوەیەکە یانی ئینسان ئەو هەموو کاسبیە بکا و بیەوێ شوێنێک بۆ خۆی بنیات بنێ دوای ناچارە بە بەو شێوەیە بێتە گۆ. حەزەکەم لە پێشا لە کاک بادینەوە وەڵام بەمەوە. ئەوەی ئەو پشتە. بەڵێ ئەوەی بەڵێ ئەی ناسیت یانی. بەڵێ ئەیناسم. بەڵێ. حەزەکەم لە پێشا لەوە وەڵام وەڵامی پرسیارەکەی بەمەوە. ئەو بەڕێزە ئەڵێ من کتابی شارەوانیم پێیە بۆ ئەو عەرزە. حەزەکەم کتابی شارەوانیەکەم پیشان نا کە تایبەت بەو عەرزە پێیەتی. ئەو کتابەی کە پێیەتی کتابی شارەوانی نییە. دڵنیاتەکەم کتابی شارەوانی نییە کە تایبەتە بەو عەرزە. بەڵام من لەگەڵ معاناتیام حەقی خۆیەتی حەق خۆیەتی نیگەرانە بەڕاستی یانی منیش پێم ناخۆشە ئەو تووشی ئەو بارودۆخە بووە بەڵام ئێمە لە کوردستانە پابەندی کۆمەڵێک یاسا و ڕێنمایین پابەندی کۆ. ئەوەی کاک لوقمانە. باش. بەکرە زۆر. باش ئەم کتابە ئەم کتابە کتابی شارەوانی نییە. ئەم کتابە کتابی بەڕێوەبەرایەتی ناحیەی بەکرەجۆیە باشە من یعنی نازانم ئیستینادەن بۆ چ بڕیارێک ئەم کتابە دروست کراوە بەڕاستی و من لە قورسایی ئەم کتابە کەم ناکەمەوە لە مافی ئەو پیاوەش خوانەخواستە لە مافی ئەو پیاوەش بۆ ئەو ئەرزە نکۆڵی ناکەم بەڵام بەڵام بابەتەکە چیە ئێمە حەز ناکەین لێرە ناوی شارەوانی ناشرین بکرێت چونکە ئەم کتابە کتابی شارەوانی نییە کتابی شارەوانی بێ هەتا سەر ئێسقان لە پشتین و پشتگیریەکەین و ئێستاش هەر پشتگیریەکەین و ئیش لەو بابەتەیەکەین کە بتوانین بە شێوازێکی زۆر ڕێک و پێک ئیشەکەی چارەسەر بێت. مافی کاک بەهادین تەنها بە یەک شێواز چارە ئەم پیاوە بەڕێزە پێویستە سەبری هەبێ ڕاستە کاتەک مدەیەکی زۆرە بەدەست ئەم بابەتەوە ئەناڵێنێ. کاک کوردۆ چۆن ڕێگان پێداوە بکەتە هەیکەل و سە تەختەوداری پێوێ و. وەڵای با من حەزەکەم یەک ڕوونکردنەوە بەم بە بەڕێز ئەو سنووری شارەوانی جەنابتان؟ ئەو سنوورە لە سنووری شارەوانی منا نییە یەعنی ئاگاداری وردەکاری ڕێگەپێدانی ئەم برا بەڕێزە نیم بۆ ئەم بابەتە بەڵام من بەس ئەوەنەی پێ ئەڵێم دڵنیاکەم ئەم ئەرزە لە داهاتووە هیچ کێشەیەکی نییە بەڵام یەک تۆز سەبری پێویستە لەبەرچی ئەم ئەرزە لەوانەیە ئەم شوێنە موڵکی خەڵکێکی کە بێ موڵکی جیهەتێکی تر بێ ئێمە ئەبێ مافی ئەو کەسە بەین ئەبێ ئەم ئەرزەی ئەم بەو ڕەقەمە بەو ڕووبەرە لە تۆماری خانووبەرە بۆی تۆمار کەین و بیکەین بە سوورەقەید و بیکەین پێشکەشی بکەین ئێمە لاریمان لەو موڵکەی ئەو نییە کە بەو شێوازەی بەڵام پێویستمان بۆیە زیاتر سەبری لێمان هەبێ و سوپاسی ئەکەین. ئەوەی کاک. ئەوەی ئەو پیاوە بەڕێزە ئەو تەرحەی کە کردوێتی بۆ نا قەیچێکە ئێمە ئێستا لە سنووری قڕگە زەویمان هەیە ئیفرازمان هەیە هەموو قۆناغەکانی بڕیوە تەنها یەک قۆناغی ماوە قۆناغی دەرکردنی بڕیارێکی ئەنجومەنی شارەوانی بۆ ئەم ئیفرازە و ڕەقەمی دوای ئەوەی کە ئەم بڕیارەمان بۆ دەرکرد ئەینێرین بۆ تاپۆ ڕەقەمی ئەخرێتە سەر کە ڕەقەمی خرایە سەر ئێمە لەم کاتەیا ئەتوانین یارمەتیان بەین ئیشیان بۆ بکەین ڕێگە پێدانی خانوو دروستکردنیان بۆ بکەین دانە دانە ئێمە بمانەوێ هەر 33 هەزار ئەرزەکە ئامادە بێ و ئینجا بڵێین بڕۆ خانوو دروست کە ئەمە نابێ پێشنیازەکەی زۆر بەجێیە و ئیشیشی لەسەر کراوە دڵنیابە ئیشیشی لەسەر کراوە من حەزەکەم بۆ تێیدەن بۆ قسەکانی ئەو برا بەڕێزە لە سیانزەی دوانزەی 2023 سیانزەی دوانزەی 2020 یعنی هەفتەیەک پێشەوەی دەوام سقوط بکە ئەم کتابەمان بەدەست گەیشتووە کە لە زمنیە ئەو ئیفرازانە دانە دانە من وەکو شارەوانی ڕۆژهەڵات قساکەم دانە دانە پەسەند کرا و approve کرا و هاتۆتە شارەوانیەکەی من من لەو کاتەوە هەتاکو هەفتەی ڕابردوو یەک کۆبوونەوەی ئەنجومەنی شارەوانی کراوە یەک کۆبوونەوە ئەویش کۆبوونەوەیەک بوو بۆ دەربارەی چەند بابەتێک بۆ ئەم کۆبوونەوەی کە یەتەوە ئێمە ئیفرازی خۆمان ئەنێرین و پەسەند دەکرێ و کێشەی نامێنێ ان شاء اللە دڵنیام ئەوەی ئەوانیش سنووری شارەوانیەکەی خۆیان ئەوانیش وا باش لەو پڕۆسەیان و خەریکی ئیشکردنن تۆ ئەتوانی چۆن هاوکاری کاک بەهادین بکەی لەگەڵی لەسەر خەت بین تا ئەگاتە نەتیجە؟ ئەو برا بەڕێزە ئەتوانێ موتابەعەی پەیجەکانی شارەوانی سلێمانی بکا ئەتوانێ موتابەعەی ڕاگەیاندنەکان بکا هەر کاتێک ئەو ئەو ئیفرازەی کە لەو سنوورە کراوە گەیشتە ئەو قۆناغەی کە بڕوا بەرەو تاپۆ. ڕێگەپێدانی خانوو دروستکردنی بۆ ئەکرێتەوە. بەڕێزێکی تر ئەگەر قسە بکا فەرموو ئەو مایکەی بدەنێ کاک بەهادین لەگەڵ لەسەر خەتە بین دڵنیابە ئەو مایکە فەرموو مایکەکەی تر لەکوێیە؟ بەڵێ باش بیدە و کاکەی ئە فەرموو کاک کوردۆ. سڵاو بۆ جەنابتان. ببورە ئەوە ئەو برادەرە با قسە بکا. تۆ بەس وەکو نوێنەری شارەوانی ڕۆژهەڵات هاتووی یا وەکو نوێنەری هەموو شارەوانی؟ لەیلا خان ڕێگەی پێداوە و هەموو بابەتەکە بە وردەکاری لای ئەو بەڕێزەی وەکو ئەندازیار. ئاخر ئەوە ئەو بەس باش لای خۆمە. نا من پرسیاری بە کرەجۆم کرد وتی من ئاگام لەوێ و وردەکاری. بەڵێ. باش. کاک زانا من با یەک ڕوونکردنەوە بەم بە بەڕێزم من لێرە هاتووم ئەو ڕێکارانە ڕوون بکەمەوە کە بۆ ئەو ئەرزەی کە لە قڕگە چۆنە بە هەمان شێوازە لە تاسڵوجە. لە چوارچرا بە هەمان شێوازە هەر هەمووی بە یەک procedure بە یەک هەنگاو بە یەک ڕێگەیا ئەڕوا بۆی بگاتە ئەنجامێک کە ئەو پیاوە بەڕێزە پێی خۆش بێ. باشە کاک گیان باشە حورمەت هەیە بەس ئەمە ئیجازەی شارەوانی ڕۆژاوایە بەڵێ. باشە ئیجازەیان بە ئێمە داوە موادێکی زۆریان بەم خەڵکە فڕێ داوەتە ناو قوڕەوە بەڵێ. خەڵک زەرەرۆمەند دەبێ ئەمجاکە پێشەوەیشی کە ئێوە پیاچوونەوە بۆ ئەم بابەتانە بکەن پێشەوەشی ئێوە لە بەردەستتان هەبوو ئەم کتابانە. خۆتان بە کتاب ناردووتانە، سەرۆکایەتی شارەوانی بە کتاب ناردوێتیە هەموو بەشەکانی شارەوانی کە ڕێپێدان بکاتەوە. یەعنی پێش ئەمە نەتانەزانی کە کە خەلەلی تیایە خەلەلەکەی چارەسەر بکەن و ئەمجاکە. ئێستا تۆ وەرت گرتووە یان کڕیوتە؟ خەڵک ئەو موادە بخاتە. بەڕێزتان. گیان. کڕیوتە وانیە؟ بەڵێ. یەک پارچە زەویت کڕیوە؟ بەڵێ. کێشەی تیا نیە؟ وەکو کێشە بە ئەوەتا ئیجازەی پێ داوم موادی پێ موادم خستۆتە ناو ئەرزەوە نا نا موادەکەمان خەسارە بێ. ئەوە نا ئەوە ئەوە ڕاستە کێشەی تری تیا نیە هی خەڵک بێ و یان قەرەبووی وەرنەگرتبێ. نا هیچ کێشەیەکی تیا نیە. تەواو کەواتە تۆ لە زمنی ئەوانەی کە لە ئایندەیەکی نزیکا چارەسەرە بی ئینشاڵڵا. ئاخر کاک زانای بەڕێز ئێمە خەڵکێکی زۆر موادێکی زۆرمان فڕێ داوەتە ناو عەرزانەوە خەڵک لێمان دزێ. ئێمە ئەبێ چاودێری کەین ئەم هەموو چاودێریش بەم هەموو خەڵکە ناکرێت. باش. یەعنی خۆ پێشەوە شارەوانی ئەیزانی، شارەوانی لە 2018 وە ئەزانێ کەم عەرزانە تەوزیع کراوە، بۆچی هەتاکو نەکەوتە دەست خەڵکەوە ڕاگەیاندنێکی بڵاو نەکردەوە خەڵک وشار کاتەوە بڵێ خەڵکینە مەیکڕن. خۆی هات خۆی هات بە گرێدەر بە مەتاع بە هەموو شتێ کۆڵانیان بۆ بڕیوە. سەنتەریان بۆ داکوتاوە ئیجازەیان کردووەتەوە. تۆ لە کامانەی شوێنەکەت بە ناوی لە ئێکی سێم لە چوارچرا. کێشەی هەیە؟ کاک زانا ئەو ئیفرازەی ئەو برا بەڕێزە باسێکە ئەوە لە سنووری شارەوانی ڕۆژئاوایە من ئەوەنەی ئاگادار بم ئەویش بە هەمان شێوەی ئیفرازەکانی لای ئێمە لە قۆناغەکانی کۆتایی ئیشەکە بۆیە یانی بەڕاستی ناتوانم بەم بڵێم بەیانی یاخود مانگێکی کە یاخود هەفتەیەکی کە بەڵام هەر هەموو یەک یەک procedure ە ئەویش لە چارەسەربوونە من دڵنیایەکەم ئەو زەویەکە هی خۆیەتی ماف مافی خۆیەتی ئێمە نە خوانەخواستە نە ئەڵێین کێشەی هەیە نە ئەڵێین موشکیلەی هەیە هیچی موشکیلەی نەماوە بەپێی بڕیارەکەی بەڕێز جێگری سەرۆکی ئەنجومەنی وەزیران سەرجەم ڕێکارە یاسایەکان گیراوەتە بەر قسەکەی تۆ تەواوە قسەکەی تۆ تەواوە بەڵام لە هەمان کاتیشا ئەوە بڕیارەکەی لەیلا خانە کە داوێتی بە هەموو بەشەکانی شارەوانی کە بیکەنەوە کە بیکەنەوە ئیشی لەسەر بکەن پێش ئەو بڕیارە خۆ لەیلا خان کتابەکە خۆی ناردوێتی ئیمزای خۆی لەسەرەوە تا لەسەرەوە مێزەی لە بەردەمتان بۆچی پێشەوە ئیشتان لەسەر نەکرد باش دەست خۆش خەڵکتان گیرەوە کردووە. باش تێگەیشتم بەڕێزێکی تر ئەو مایکەی لایە ئه. سڵاو بۆ جەنابتان بەخێرهاتی میوانەکان ئەکەین کاک زانا گیان کێشە ئێستا ئەو عەرزانەی بە تایبەتی چوارچرا بەینی کانی گۆمە و چوارچرا کێشەیەکی تیایە نیوەی ڕاستی یانی لە 75% ی کەوتۆتە دەست ئێمە منیش چی منیش کرێچی بووم بۆ نموونە هەستاوم عەرزەم کڕیوە باسی کاکە باسی ئەوە کە ئەو عەرزانە زیاترەکە بۆ شەهیدان و بۆ کەسوکاری ئەنفال و ئەمانە بۆ نموونە بەڵام ئێستا لەوە تێپەڕیوە جاران بە دەفتەر و نیوە بۆم عەرزانە ئێستا من چوار و نیو ماوە بە عەرزە 45 هەزار دۆلارم ماوە بە عەرزەکە کڕیومە خۆم کابرا بچم بۆ لای پێم بڵێم با تاپۆی کە بەناو خۆتەوە دوای بکەرەوە بەناو منەوە کابرا بۆم ناکات یا داوای پارەی زیام لێکا بە هەقەت ئەمە ئەمەش کێشەیەکە ئەبێ تۆ حسابی ئەوە بکەن کە من سوودمەند نەبووم لە حکومەتە بێم ئەم عەرزەم لەسەر تاپۆکەی یانی کە من کڕیومە تۆ تاپۆی کە لەسەر من چون من 45 هەزار دۆلارم پێیاوە ئەو 160 دوو دەفتەری وەرگرتووە بۆ فرۆشتویەتی ئەیتوانی نەیفرۆشێ بۆ نمونە ئەو محتاج بووە لەو کاتەیا باش ئێستا ئەوە کە کە ئەنێردرێ ناوەکە ناوی خاوەنی یەکەم ئەنێردرێ یان هی تۆ؟ جەنابی باسی کرد وتی جەنابی باسی کرد وتی بەنا ئەوە بکرێ و دوای ئەوە بکرێتەوە سەر کەسی کە من ئەو کەسم من چوار و نیوم پێوە بێشم دەفتەر و نیوەتیش ئەوە کێشەی گەورە دروست دەکات. ئەو کێشەیەکی زۆر گەورەیە کاکە زانا جا ئەم ماڵە کە ئێمە هاتوینەتە کوردسات هاتوینەتە ماڵی خوا لێ خۆش مام جەلال ماڵی خۆتان. تێگەی جا ئەمانەی ئەم کێشەمان بۆ حەل کەن ڕجای خواتان لێ ئەکەین ئێمە هەموو هیچمان تەمەنمانەوە نییە بچین سەر جادە بگرین بەڕاستی بچین سەر جادە و بچینە شارەوانی و ئەم شتانە هەموومان ڕیشمان سپی هەموومان ساحێبی عایلەین بەڕاستی ئەم کێشەمان بۆ چارەسەر کەن مەمنونی جەنابتان و ئەو برا بەڕێزانەشین کە لێرەن و لەیلا خانی ئەونەی داوای لێکن کەینە لای بۆ میوانی. بەڕاستی ڕێگامان کە با بچینە ژوورەوە. پێنج شەشێکمان چوون بۆ لای نامان کاتە ڕەنگە بەهۆی سەرقاڵی بوو بێ بەڕێزێکی تر بەڵێ فەرموو هەستە سەر پێ. سەرەتا دەست خۆشی بەرنامەکەتان لێکەم. سوپاس. من پرسیارێکان کردووەکەم من عەرزم کڕیوە لە کابرا بە ناوی خۆیەوێتی کرد لە وەزارەتی پێشمەرگە بە 250 زەکەوی بە ناوم بۆ ئایا تۆ سبەینێ و عەرزەکەی بە ڕا بانگێشتمەکەی بۆ تاپۆ لەسەر کابرای تاپۆکەی یا لەسەر تۆ. یا لەسەر ئێمەی تاپۆکەی. تۆ چی چ مستەمسەکێکت پێیە مەسەلەن لەگەڵ. عەقدم پێکە لە وەزارەتی پێشمەرگە کردووی بە ناومەوە. لە وەزارەتی پێشمەرگە. 250 هەزار. ئێ کە قایمەکە نێردرا ناوی تۆ ئەنێردرێ. کاک زانا. هی ئەو دوو هی ئەو دوو بەڕێزە یەک پرسیار بوو کاک کوردۆ. پرسیارەکان با پرسیارێکی تریش یەک یەک بە یەک وەڵام ئەتوانم وەڵامی هەردووکیان بەمەوە. بەڵێ. بابەتی ناوەکان ئێمە کە ئەم بڕیارەمان بۆ ئیفرازەکە دەرکرد و نارمان بۆ تاپۆ لەو کاتەیا ئەمان پێویستە دۆکۆمێنتەکانی حازر بکەن تەزکەرەیە جنسەیە کارتی زانیاریە کارتی نیشتیمانیە حازری بکەن و بچن بەرەو بەڵێ لەگەڵ ئەم دۆکۆمێنتانەیا بە لیست و ناوەکانیان ئەڕوا بۆ بەڕێوەبەرایەتی تۆماری خانووبەرەی یەکەمی سلێمانی لەوێ زەویەکان تاپۆ ئەکرێتە سەریان و ئیتر ئەبنە خاوەنی زەوی ئیشەڵا هیچ موشکیلەیەک دروست نابێ و هەمووی بەرەو حل بوون ئەڕوا. بەڵێ بەڵێ باش با. کاک کوردۆ ئایا باشە سبەینێ ئێمە سوودمەند نابین لە حکومەتا؟ ئەزانی چۆنە کاک کاک زانا با من لە حکومەتا با من بە حسابن بەڵێ. بابەتی سوودمەند بوون و سوودمەند نەبوون ئەمە یاسا ڕێکی خستووە یاسای پەڕلەمان ئەمە بەخوا کە تۆ جارێ ئەوە چارەسەرە بێ بەخوا نایبینی یەک کەس زەوی وەرگرێ تا ئەوە ڕاستیە ئەمە ئەمە زۆر بەسیتە ئەو قسەیە باشە عەفوەن من ئەوە ئەو ئەڵێ دیکۆمێنتەکان هاوڕێ گیان مەعلوم بوو ئێستا کاک ناوی ناوی بەڕێزتان ئێستا بۆ بۆی من بۆت ڕوون کەمەوە ئەوەی لە کاک کوردۆ تێگەیشتم کەس بەس کەسی یەکەم مەسەلەن ئێستا ئەو لە وەزارەتی پێشمەرگە بە ناوی خۆی کرد بەڵێ عەقدەکەی ناوی ئەوە ڕوا. بەڵێ زانی چۆنە ئێمە داوای ئەو لیستەمان کردووە کە ئیفرازەکە تەواو بوو گەیشتە ئەو قۆناغەی بڕوا بۆ تاپۆ ئەو لیستەیەت کە ئەم زەوی وەرگرتووە ئیتر ناوی ئەم پیاوە ئەنێرێ ناوی بەڕێزت ئەنێرێ ئەوە بەڕێ ئیشی بەڕێوەبەرایەتی تۆماری خانووبەرەیە بیکا بە ناوی ئەو کەسەوە. ئێمە ئەسڵی مەوزوعەکە بۆچی هاتووین؟ کێشەی ئێمە کە ئەوەیە سەرۆکی شارەوانی ئەڵێ بێ لیستی ناو بێت. لیستی ناو ئەم 30هزار پارچە کە سەروو سی هەزارە ئیفراز کراوە من هەمووی بە مستحق ئەزانم بەڵام لەوە ئەچێ سەرۆکی شارەوانی لە سی هەزارەکە 25 هەزاری بە مستحق نەزانێ. ئا ئەمە کێشەکەیە. نا ئەخر یەک شتێ کاک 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 زانا کاک زانا بە یارمەتی ئەزانی کێشەکە من خەریکە سەرەداوکانم هەمووی بۆ دەرەکەم. کاک زانا با وەڵامی بەم. ئەگەر دەستی یەکەم ببورە کاک کاک کوردۆ یەک دەقە تخوا ئەگەر دەستی یەکەم مستەحەق نەبێت تاوانی دەستی دووەم و سێیەم و چوارەم چیە کە ئێستا خانووە تیایەتی چاری ئێمە چیە ئەگەر دەستی یەکەم ئەمە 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 شادەماری ئیشەکەیە کاک زانا ئەو پیاوە بەڕێزە ئەڵێ سەرۆکی شارەوانی داوای ناو ئەکاتەوە من حەزەکەم لێرەوە ئەم بەم پیاوە بەڕێزە بڵێم سەرۆکی شارەوانی داوای ناو ناکا. بەڵێ وایە. ئەوەی کە داوای ناوەکە ڕێکارە یاسایەکان و بڕیارەکەیە کە بەدەست ئێمە گەیشتووە، یەعنی ئێمە ئیشمان ئەوەیە بڕیارەکان جێبەجێ بکەین وەکو ئەوەی کە بۆمان هاتووە. تەواو تێگەیشتم ئیتر کاک کوردۆ. حەرفییەن ئێمە ئەوەی کە بڕیارەکان کاکە جێبەجێ نا بکەین. نا ناوی ئەو ئێمە بەڕێزە داواکاری خۆمان ناخەینە باش سەر کاک بڕیارەکە کوردۆ بە لێرە دڵنیاییەوە. ئاوا لێرە ئاوایە بۆی بۆ هەموویان مەعلووم بێ. ڕێبین کاک ڕێبین چووە لە وەزارەتی پێشمەرگە عەقدی کردووە لەوێ بە ناوی خۆی کردووە لای کاک دڵشاد و ئەوان سبەینێ ناوی تۆ ئەنێردرێ ئەوان تاوانیان نیە ناوی تۆ بنێردرێ یان ناوی یەکێکی تر بەڵکو گەر ئەمە بوو بە گشتی کەستان نەتان توانی ئەم ناوە بگۆڕن پێشتر ئەو لیستە بگۆڕن بەس ئەکید ئەگۆڕێت تۆ کە گۆڕیوتە توانی ئەوە بنێردرێ تۆ ئەو وەختە مشکیلەت نیە بەڵام بۆ مەوزوعی سوودمەندەکە بەخوا وازی لێ بێنە با سوودمەند بی زۆر کاک زانا ئەوە کێشەیەکی لاوەکیە پێویست ناکات سەری خۆیان بەو بابەتەوە بێشێنن دڵنیابن ان شاء اللە ئەو قۆناغی قۆناغی تۆمارکردنی بێت ئەو حاڵەتە زۆر زۆر بەسیتە و بە کتابێکی بەسیت چارەسەر ئەبێت. زۆر. پێویست ناکا مێشکی یەعنی خۆیان بەناو بەو بە مەوزوعەوە لە بەناو مەشغوڵ بکەن. کردنەکە؟ بەڵێ ئەوەی زۆر بێ زۆر بێ باشە کێشەیە چونکە ئەوە مشکیلەی زۆر لەسەر بێ دروست کێشەیە دەبێت. ئەو بابەتە خۆی ڕاست دڵنیاتان دەکا ئەم یەکێک ئەو کێشەی کاتە بە دوو دەفتەر فرۆشتویەتی با زۆر وازح ئەوەی کە کێشەیە ئەوەی کە ئێمە ئیشی لەسەر ئەکەین و ڕاستە دایمی خاوەندارێتەکەیە. خاوەندارێتی زەویەکە ئێمە زەویەک نەیین بەم پیاوە بەڕێزە سبەینێ لە داهاتووە هاوڵاتییەک، جیهەتێک، دەزگایەک بێت بڵێ ئەم زەویەی کە ئیفراز کراوە موڵکی ئێمە بووە، دراوە بەوان. ئێمە ئیشمان لەسەر ئەوەیە. بابەتی سوودمەندییەکە بابەتێکی لاوەکییە و دڵنیا من ئەو بابەتە زۆر بە ئاسانی چارەسەر ئەبێت لە زۆر داهاتووە. باش زۆر باش بەڕێز تخوا هاوکاری یەکتر بکەین بەڕێزان ببورن. من پرسیارەکەم بۆ لایەنی پەیوەندیدارە، ئایا ئەم زەیوە ئەم زەویانە لە بنەڕەتا یاسایین؟ ئەگەر یاسایین بۆ نایەڵم کرێ بە خانوو؟ ئەگەر یاسایی نین بۆ تەوزیع کرا؟ باشە ئەگەر یاسایی نین بۆ کۆمەڵێکیان کراون بە خانوو ئێستا ڕێگە پێدانی ئەوانەی ترمان نییە ئەگەر نایاسایین بۆ تەوزیعەکەن بەسەر خەڵکە باش زۆر سپاس. کێی تر؟ بەڕێزێکی تر فەرموو. سەرەتا بە ناوی خوای گەورە. بەڵێ. من پرسیارێکم بۆ کاک ئەردۆ هەیە. بەڵێ. من تەمەنم 47 ساڵە. خوا تەمەن درێژ بی. با سێ ساڵە چاوەڕێم بۆ عەرزە بۆ ساغ بێتەوە. تقریبا با من ژیان 40 ساڵی تر بژیم 30 ساڵی تر بژیم کەی ئەم خانوو بکەم بۆ کەی بچمە ناوی کەی ماڵمە ئیسراحەت کەم تیایە. باشە تۆ یەک زەویت کڕیوە بۆی بیکەی بە خانوو؟ طبعا هەرە وەڵا قوتی ماڵ و مناڵم بۆ عەرزە. لە کوێ کڕیوتە؟ لە بەکرەجۆ. باش. کاک بایەدین کاک بایەدینیش بە یەکەوەین. من چ تاوانێکم هەیە کە کڕیومە ئیستا کاک کاردۆ و جەماعەتی کاک ناڵ بیکەنەوە بە خانوو. زۆر سوپاس. باش تۆ یەک شت با مایکەکەت لابێ من پرسیار لێ بکەم کە کڕیوتە لە کەسێک کڕیوتە وانە؟ من کڕیومە بەڵێ. عەقدت هەیە؟ عەقدم هەیە عەقدەکە لە مۆبایلەکەما تیایەتی. باشە ئەو کاتەی کێشەیەکی یاسایی هەبوو؟ هیچ کێشە پرسیارمان لە شارەوانی کردووە چوینەتە مدیر ناحیە خۆ هەمووی جەماعەت ئاگادارە چوینەتە مدیر ناحیە چوینەتە شارەوانی وتیانە کاکە بیکڕن کێشەی نییە. باش. بۆ ئیسە کێشەی هەیە سێ ساڵە من چاوەڕێم کاک کاردۆ. باش من لەبری کاک کاردۆ پێت ئەڵێم تۆ ئەگەر ڕەنگە من قوتی ماڵ کاک زانا کاک زانا من قوتی ماڵ و مناڵم پێ ئاڵتون فرۆشە سوێن بەخوا سەیارەم فرۆشتووە 40 ساڵە من ئیش دەکەم یاومە بۆ عەزە بۆچی ئیسە ناڵ بیکەمەوە. زۆر سوپاس سەرکەوتوو بی ئیشاڵا چارەسەر بکەی تر فەرموو مایکەکەت با لابێ بە مایک ئا مایکەی بدەنێ. پرسیارەکان کەڵەکە مەکە بەسەرما با یەک یەک وەڵامیان بەمەوە کاکە ئەو پیاوە بەڕێزە پرسیارەکەی زۆر جوانە با وەڵامی پرسیارەکەت فەرموو باوانش گلەی مێنەکە لە دوورەوە هاتوون با هەموویان قسە بکەن. وەڵا من تەنیا ڕوونکردنەوەیەکم هەیە هیوا هەیە عەرزەی کڕیوە سیانی کڕیوە چواری کڕیوە بە ناویەتی ئەوە چی بەسەری یانی یا هیوا هەیە قەرەبووی هەیە دوو عەرزە سێ عەرزە قەرەبووی هەیە قەرەبووی وەرگرتووە زەویەکەی وەری گرتووە و ئێستا لە کێشایە هەر وەکو ئەمانی تر چەقیوە بڵێن باش هیچی بۆ ناکرێ ئەوە مەسیری چی بێ تەنیا ئەوەیە. باش دەست خۆش ئەو سێ پرسیارە یەکەمیان ئەو کاکە بوو ئەڵێ لە بنەڕەتدا ئەو ئیشە یاسایی بوو کە کراوە ئەی کە یاسایی نەبووە بۆچی دابەش کراوە ئەوە پرسیارەوە بوو دوای دێمە سەر پرسیارەکانی تر. کاک زانا ئێمە ناتوانین بڵێین لە بنەڕەتدا ئەم ئیشە نایاسایی بووە لەوانەیە کەموکوڕی یاسایی هەبووبێ باشە ئێمە کە کتابەکانی سەرۆکایەتی شارەوانیمان بەدەست گەیشتووە و بەڕێزیشیان کتابی ئەنجومەنی وەزیرانیان بەدەست گەیشتووە بۆ ئەم بابەتە بۆ تۆکمەکردنی لایەنی یاسایی ئەم زەویانەیە باشە ئەمان کێشەکەیمان لەوەیە پەلەیانە لەوەی کە زوو خێرا بە یاسایی بکەین. بە یاسایی کردن قۆناغە کاکە کوژاندنەوەی ئەوێ، زەوی کشتوکاڵی کوژاندنەوەی ئەوێ، ئەو زەویانەی کە لە بەکرەجۆ ئیفراز کراون بەشێکی زۆری زەوی کشتوکاڵییە، ئەم زەویە کشتوکاڵییە کوژانەوەی هەیە، ئەمە ئەم بەڕێزانە سەد کەسن لێرەن، لەوانەیە یەک ئیفراز هەبێ مافی 300 کەسی پێوە بێ کە ئێمە ناتوانین مافی ئەو خەڵکەش هەمووی پشتگوێ بخەین لەبەر خاتری ئەوەی ئیفرازێکی ئەم برا بەڕێزان ئەم برا ئەو کاکە ئەڵێ بەڕێزانە. من سێ ساڵە تخوا با یارمەتیەک تر بدەین پەلە مەکەن. ئێوە توان دوای قسە لەگەڵ یەکتر بکەن ئەو کاکە ئەڵێ من سێ ساڵە چاوەڕێم من سێ ساڵە چاوەڕێم قوتی ماڵم دێت. یانی ئەوە ئەو ئەوە ئەو کە کڕیوێتیش پرسی بە شارەوانی کردووە مەسەلەن حەزەکەم ئەو پەیامی کاک بەهادین و بەڕێزان لەو شوێ بگرن پرسیارەکە من حەزەکەم وەڵامەکەی بەمەوە ئەگەر ئەم پیاوە بەڕێزە هەستەکا خوانەخواستە پرسێکی کردووە بە کەسێک لە ئاستێکی بەرپرسیارێتیا بووە و وەڵامێکی وای یاوەتەوە ئەم پیاوەی بە هەڵەیا بردووە و خوا نەخواستە تووشی کارێکی نایاسایی کردووە ئەوە دادگامان هەیە با بچێت داوای یاسایی لەسەر تۆمار کا بڵێ بەهۆی فڵان کەسەوە من ئەم زەویەم کڕیوە و ئێستا زەرەرمەند بووم داوای قەرەبووی مافەکە خۆی بکا. باش ئەڵێ لە ئێ شوێنی خۆی. تەبیعیە ئێ ئێ قەیچێکە قەیچێکە زۆر زۆر تەبیعیە تۆ مافێکی باش لای من ئێستا بێ ئەوان ئەوان بڕۆم بۆ هەر ئەوان شوێنێکی بۆ دەتوانی داوای کێشەکەیان مافەکەم چارەسەر ناکرێ کاک کوردۆ کێشەکەیان ئەوەی لە شکڵی زانی کاک چۆنە بەهادین. کاک زانا کێشەی ئەوانیش حاڵی هەموو زەویەکانی ترە ئەمانیش هەر هەمووی بەیەکەوە چارەسەر بەڕاستی ئێمە وەکو عەرزم کردی زیاد لە 80 بۆ 90 پێگەیە 80 بۆ 90 پێگە زەویمان هەیە بۆری ناقلی ئاوی بەژێرا ڕوە کاکە ئەکرێ من بەم پیاوە بەڕێزە بڵێم بڕۆ بۆ لەسە بۆریەکە بینا دروست کە ئەتوانم مشتی وای پێ بڵێم دوای سبەینێ خوا نەخواستە بۆریەکە تەقی و خانوەکەی بر بە ئاسمانە ئەڵێ بۆ هێشتە بینا دروست کەم. وایان وانیە ئێمە ئەبێ ئەم شتانە ساف کەین ئێمە ئەبێ ئەم کێشانەی کە لە بەڵام لەم زەویانە ئەکرێ مەسەل ئەو ڕۆژانە تەمەنم ڕۆیشت ئەڵێ بڕوا بکە بەشێکمان هەیە لە سەرۆکایەتی شارەوانی سلێمانی پێ درێ بەشی جایەت جاری وایە هەتا حەوت و حەوتی ئێوارە و هەشتی ئێوارە ئیشی تیا ئەکرێ ئەتوانی خۆت ڕۆژێ بچی چێک کەیتەوە بزانە وایان نا ڕۆژانی شەمە کۆبوونەوەمان کردووە لەسەر ئەم بابەتانە دڵنیام وەرگرتووە ئەوانەی قەرەبووەکان تا ئێستا کێشەی لەسەرە ئەو ئەڵێ وا پرسیارێک بەشی وازح نەبوو پرسیارەکەی عەفوم پرسیاری دووەم مایکەکەی بدە. قەرەبوو خۆت قەرەبووت وەرگرتووە؟ سێ دۆنمی هەبووە دابەش ئیفراز کراوە. ئەوە ئەو وە زائیدەن مەسەلەن سێ هەیە سێ چوار ئەرزی هەیە. زانی چی کاک زانا ئێمە پێنج عەرزی کڕیوە چوار عەرزی کڕیوە. ئێمە با من یەک نموونە بۆ ئیفرازێکمان هەیە ئەوە مەسیری چیە بێ؟ ئیفرازێکمان هەیە دەست خۆش گەیشت. 200 قطعەیە باشە ئەم 200 قطعەیە لەوانەیە. 30 قطعەی بە ناوی یەک نەفەرەوە بێ. باش. باشە بۆی هەیە 30 قطعەی بە ناوی یەک نەفەرەوە بێ. ئێمە ئیلاقەمان نییە ئەم 30 قطعەیە بە ناوی یەک نەفەرەوە یاخود بە ناوی 30 کەسەوەیە. کە ئەم ئیفرازە ڕێکارە قانونیەکانی خۆی تەواو کرد، ڕێکارە یاسایەکانی خۆی تەواو کرد، پیرۆزی بێ هیچ موشکیلەیەکمان نییە. ئێمە هاوڵاتیمان هەیە هەر لەم شارەیا موڵکی تاپۆ لەوانەیە سەدان موڵکی تاپۆی بە ناوە بێ. زۆریش تەبیعیە و زۆریش ئاساییە. زۆر باشە. خزمەتیانە. کێی تر قسە ئەکا؟ پەیامەکە هەمووی گەیشتووە؟ کێی تر قسە ئەکا؟ فەرموو. ئا کاکە لەولا بوو. ئەو مایکەی بگەنە دەست. هەستە سەر پێ هاوڕێ جان. من پرسیارە لە کاک کاردۆ ئەکەم ئەویش ئەوەیە لە سەرۆکاتی شارەوانی ئەڵێ بەپێی یاسای ژمارە سێی ساڵی 2018 ئەم زەویانە ڕاگیراوە من پرسیارە لە کاک کاردۆ ئەکەم ئەگەر ئەم زەویانە بەپێی ئەو یاسایە ڕاگیراوە بۆچی سەرەتا هەر بەپێی ئەو یاسایە ڕێگریتان لەوە نەکردووە کە مۆڵەت بدەن بە زەویەکە شارەوانی خۆی هاتووە لیژنەی دەرکردووە تەزبیت حدودی کردووە. یەعنی زەویەکەی دیاری کردووە خێرە ئێستا کە کاتێک مۆڵەتی یاوە کە خۆی تەزبیح حدودی دەرکردووە ئەڵێ وەڵا ئەڵێ وەڵا ئێستا بەپێی ئەو یاسایە بۆ منە نابێ مۆڵەتی بدەین بۆ زەویە ئێمە عەفو کاک زانا کاک کاردوو ئەڵێ ئێمە خەلەل لەو یاسای هەبووە ئەبێ ئێمە باجی ئەوە بەین کە ئەوە خەلەلی تیایە؟ ئەبێ خەڵک باجی ئەوە بەڵام خەریکن ڕێچکن وتی کەم و کورتی یاسای ڕەنگە هەبووبێ لە وەڵامی پرسیاری کاکە بەڕێزیش تر ببورە ئەوەی کە قسەی نەکردبێ بۆی گلەیم لێ نەکەن دوایی فەرموو. بەڕێزت بەخێر بێ. زۆر زۆر عەزێتی ئەومان ناوە لە کاتمان ئێوە ماڵی خۆتانە لە خزمەتانین. ئەم فۆرمەی ئێمە ئێستا من ئەمە ئەم مڵکەم کڕیوە کراوە بە ناوی خۆمەوە تێگەی بەس ناوی کەسی یەکەم لەسەر ئەم فۆرمە ماوە. باش. چارەی ئێمە یەعنی کە ئەچێتەوە بۆ تاپۆ بە ناوی منەوە ئەکرێتەوە یان بە ناوی ئەو کەسەوە ئەکرێتەوە کە من لێم کڕیوە؟ ئاخر ناڵێم ئێستا لەم فۆڕمەی منە ناوی هەردووکمان هەیە من لە وەزارەت کردوومە بە ناوی خۆمەوە 255 هەزارم ماوە بەس ناوی ئەو کەسە هەر لەسەر فۆڕمەکە ماوە یەعنی بۆ مستەقبەل ئەکرێ بە ناوی منەوە یان ئەکرێ بە ناوی کابراوە؟ ئەو وتی بۆی کاک کوردۆ زۆر بە خێرایی وتی ئەوەی کە بە لیست بە ناوی ئەوان هات دوای ئەگینا بە نووسراوێک تەحویل ئەکرێت و کێشەی ئەوە نابێت. کاک زانا ئەوەی ئەو پیاوە بەڕێزە با ئەو فۆڕمەی کە ئەڵێ دوو ناوی پێوەیە ئەوە ئەو بابەتی ئەو فۆڕمە زۆر پەیوەندی بە شارەوانیەوە نییە و پەیوەندی بە بە دەزگای زەویزاری هێزەکانی پێشمەرگەوەی ئەوە خۆیان دڵنیام ئەو کێشەیە بە ئاسانی بۆی چارەسەرەکەن ئەگەر ئەم زەویەی کڕی بێ و مافی خاوەنەکەی پێشوو یابێ زۆر بە بەسیتی ئەوی بۆ چارەسەکەن کێشەیەکی ئەوتۆ نیە و زۆر زۆر بەسیتە کێشەکە. زۆر باشە کێی تر بەڕێزان کێی تر ئا فەرموو دێمە لات کاک دیاری با ئەو بەڕێزانە دوایی بەڵێ عەفو مایکە با بەڕێزە قسە بکە ئەنجا دێمە دووبارە بەخێر بێ مایکەت نزیکە. دەستان خۆش بێ بۆ بەرنامەکەتان. سوپاس. سەبارەت بە حەرەمی دێکان. ئێ. بۆن ئەو زەویانەی کە فۆرمن. بەڵێ. شوێنە بازرگانەکان بە تایبەتی ئەمە دوکان و شتانەی کە پێوەیتی تاپۆ ناکرێ ئایا ئەوە چاپ بۆ برارەکە ئەکشێندرێتەوە؟ باش. کاک کوردۆ گەیشت ئا فەرموو. فەرقی دژە تیرۆر و ئەرزەکانی دژە تیرۆر و وەزارەتی پێشمەرگە چییە؟ زەحمە نەبێ کاک کوردۆ گەر. ئەو لە ڕووی یاساییەکەیەوە سەیری ئەکا بۆ ئەو زەوی سەیری پێگەکە ئەکا وانیە کاک کوردۆ؟ ئێستا وەڵامی ئێمەوە. باش کاک بەڕێزیشتان فەرموو. سەرەتا بە ناوی خوای گەورە. بەڵێ. کاک کوردۆ فەرمێ. بەڵێ تەواو. ئەو ئەو مایکە ئەو مایکە وەرگرە ئەو مایکە تخوا ئەوە ئیش ناکا ئێ. کاک کوردۆ فەرمێ ئەفەرمێ ئەو فۆرمە بە ناوی کێوە بێ لە تاپۆ ئەکرێ بە ناوی ئەو کەسەوە تەقریبەن دە ساڵە بێ زەوی ئیفراز کراوە لە سەتا حەوتی هەشتی وەفاتی کردووە کە بیکەن بە کەس ناوی کەسێکی وەفات کردووە کێ بێ ئیقرار بۆ ئێمە بکاتەوە. ئەی پێشتر پێشتر ئیقراری نەکردووە؟ ئیقراری هەر نەکردووە زۆر ئیقراری نەکردووە. ئەوە ئەبێ قەرارێکی ئەنجومەنی بۆ دەربچێ کاک بەهادین دوا قسە ئەکەی فەرموو ئا زۆر بە کورتی. کێ؟ باش. کاکە من داوای لێبوردنتان لێکەم بەڕاستی کاک کوردۆ یەک شتان پێ بڵێم بەڕ ئەمە ڕاستی و واقیعە من پێشتر شارەوانی سێ بەرپرسی شارەوانی مەشاکیلێکیان تووشی من کرد بە دەیان ملیۆن زەرەرم کرد ئێستاش هەنێکیان لە پۆستەکەیان ماوە دوانیان لادراون لە پۆستەکەیە بەڕاستی ئەو بڕیارانەی کە لە شارەوانی دەرەکرێت لەگەڵ ئەرزی واقیعان زۆر فەرقی هەیە برا بەڕێزەکەم من تەنیشتم بینایە تەنیشتم خانووە یەعنی ئەمە چ مەعنی من دار و تەختەکەی پێوەیە سێ قاتم تەواو کردووە وەڵایی ئا لە مایکۆ قسە ئەکەم ئەگەر زانیوە بەیانی پێم ئەڕوخێن دەچم دروستی ئەکەم یەعنی هیچ مەجالم نەماوە چی بکەم یەعنی نە ئاوی بە شێرا ڕۆشتووە نە یەعنی دراوسێیە خەڵکم لە بەینایە خەڵک هەمووی دروستی کردووە من چی بکەم حەلم چییە؟ با یەک وەڵامی ئەو پیاوە بەڕێزە بەمەوە. ئەو مایکە وەرگرە تا وەڵام بدەم. ئەم پیاوە بەڕێزە ئەڵێ چەند بەرپرسێکی شارەوانی منیان تووشی کێشە کردووە باشە ئێمە لە شارێکین سوپاس بۆ خوا یاسا بەرقەرارە من بم لە جیاتی ئەو. لە بەیانی زووتر نییە ئەچم دەعوا لەسەر ئەو بەرپرسی شارەوانیە تۆمارەکەم کە بۆتە کێشە بۆ ئەم پیاوە بەڕێزە. یەعنی بە هەموو شێوەیەک ئێمە وەکو سەرۆکایەتی شارەوانی سلێمانی لە پشتین لە پشتین کاکە یاسا تۆ بچۆ تۆ بچۆرە بەردەم بەڕێز دادوەر یاسا هەمووی بە یەک چاو سەیرەکات دڵنیا بە بەڵام کە تۆ نەچی مەسەلەکە و بگەیەنی خۆیت باش چی بڵێ بکە. جەنابت دەکەین بەڕێزت ئەم پامە بە بە سەڵاحەت بیگەیەنی ئێمە ڕێگا پێدانمان بۆ بکە ڕێگا پێدان چونکە ئەمواتێکی زۆرمان لە دەشت کەوتووە بەڕاستی خەڵکی فەقیر کڕیوێتی. ئەوەی کە لێشی سوونمەند بووبێ ماوێتیەوە کابرا دەستی نەکردووە بە خانوو بۆی ناکرێ بە خانوو تاکید ئەم ئەرزانە هەمووی کڕین و فرۆشتنیان پێوەکراوە بە تاکید من بە فلتەری شارەوانیان ڕۆشتووە بە فلتەرەکەی شارەوانی جەنابت کە دەوامی تیا دەکەی بەیان ڕۆشتووە و بە هەموو شتەکانم بە قانون من لەو شارەوانیە موادێکی موادێکی زۆر لە زەویەکە فڕیاوە ناتوانم بچمە سەری ئیشی لێ بکەم. دەست خۆش. گەیشتە سەر لەکە ئەخیرا بووی فۆرمەلاکە. ئەگەر یارمەتیمان بدەی ڕێگا پێدانەکەمان بۆ پێشخەی لە تاپۆکردنەکە باشترە. باش کاک دیاری ئەخیر قسەی خۆت سپاستان ئەکەم. سەبارەت بەم قسەی کاک کوردۆ بە ئاماژە بە قسەکە کاتیان نەیا بە ئێمە ئەڵێ ئەڵێ ئەم فۆرمەی شار ئەڵێ ئەم فۆرمە شارەوانی نییە بەڵێ ئەم فۆرمە شارەوانی نییە ئەم فۆرمە مەسول ئیدارەی بەکرەجۆیە مەسول ئیدارەی بەکرەجۆ بەرپرسە لە هەموو ئیدارەکانی بەکرەجۆ بە کاک کوردۆ خۆشی ئاگادارە. دۆسیەی یەعنی با هینی نەکەین با تێکەڵی نەکەین هاوڕێیان ئەم کەسانە زۆربەی عەرسی جیرئەتەکانی گیان کڕێ زۆر سپاسی وەزارەتی پێشمەرگەکەن کارئاسانیان بۆ ئێمە کردووە بەس جیرئەتەکانی کە دۆسیەی ئەم مڵکانە مڵکی کاک بادینە لە شارەوانیە شارەوانیش ئەم فۆرمەی کردووە ناحێ ئەم فۆرمەی کردووە نادێتی بۆ شارەوانی بۆ نمونە بەکرەجۆ ئەمە فۆرمی شارەوانی بەکرەجۆ نادێتی بۆ شارانی بەکرەجۆ لە شارانی بەکرەجۆ بە عەقدی نووسینگەکان کڕین و فرۆشتنی پێوە کراوە لە دۆسێکە پارێزراوە دەفتەرێکیان هەبووە شارەوانی بەکرەجۆ کاک کوردۆ ئەو کاتە جێگری سەرۆکی شارەوانی بوو سپاسەکەی خۆی ئاگادارە لەو وەزعە دەفتەرێکیان هەبووە ناوی هەردوولا تۆمار کراوە ئێستا ئەچینە شارەوانی دوای ئەوەی ئێستا من بەڕاستی مڵکم لە کەسێک کڕیوە شەهید بووە بەڵێ ئێستا من چی بە کەسوکارەکەی بڵێم کەسوکارەکەی ئاگادارە لێم کڕیوە چی بە کەسوکارەکەی بڵێم بڵێم وەرە پەنجەمۆرم بۆ بکە کێ پەنجەمۆرم بۆ بکە مەگەر داماوە بە شەهیدی بێنم یعنی شتەکان بەڕاستی کۆمەڵێ بڕیار لە شارەوانی سلێمانیەوە دەرچووە بۆ بۆ بەرتەسکردنەوەی ئەم مڵکانە ڕۆژ بە ڕۆژ قەراری قورستر بڕیاری گرانتر لەسەر ئەم زیانە دەرەچێ. دوا سەرنجی کاک کوردۆ چ بەڵێنێک چ بۆ بەڕێزانە ئەدەی بە تایبەتی ئەو قسەی ئەو کاکەی ئەوانەی بە فلتەری شارەوانیەکان ئەوانەی بە مۆڵەتی شارەوانیەکان تێپەڕ بوون وەک ئەو مامەیە وەک ئەو کاکەی و بەڕێزانەکە موادیان بەڵێ ها شارەوانی ئەو نا ئەو شارەوانی ئەو نا وەکو ئەندازیار هەموو یەک کێشە ئا ئەوانەی کە کێشیان هەیە بۆ فلتەرە بۆ مۆڵەتە تێپەڕیون لانی کەم بتوانن بتوانن موادەکانیان کۆکەنەوە ئەحسایەکیان بۆ بکرێ ئەوانەی کە هەیە لیژنەیەک پێک بهێندرێ. من لێرەوە حەزەکەم بەڵێ دوا سەرنج من حەزەکەم وەکو دوا پەیام ئەمە ئەم قسەیە زۆر بە باشی بڕوات ئەویش ئەوەیە من داواکارم پێش هەموو شتێک لە لەو کەسە بەڕێزانەی کە ئەم زەویانەیان وەرگرتووە چ کەسوکاری شەهیدانی سەربەرز چ هێزە ئەمنییەکانمان ئیتر پێشمەرگەیە دژە تیرۆرە ئاسایشە کۆماندۆیە هەر جیە دەنگ هەموویان برای ئێمەن، کەسی ئێمەن، ئێمە بە شایستەتریان ئەزانین لەوەی کە بۆیان کراوە، بە شایستەتریان ئەزانین، ئەوە ئەرکی سەرشانمانە کە ئێمە بتوانین خزمەتێکی بچووکیش بێ بۆ ئەوانی بکەین، ئەرکی سەرشانمانە کە ئێمە ڕۆژانە گوێ لە موعاناتەکانیان بگرین و ئیشەکانیان بۆ بەرەوپێش بەرین ماندوونەناسانە. بەڕاستی یەعنی ئەمە وەکوو منەت نایڵێن، ئێمە ئەو ئیشەی کە بۆ ئەوان یەکەین پێی گەورەبین، پێی سەربەرزەبین، بۆیە دڵنیابن لە خۆیان زیاتر دڵسۆزانەتر ئیش لەم بابەتە ئەکەین. بۆ بابەتی ڕێگەپێدانی خانووکردنەکەش دڵنیام سەرۆکی شارەوانی، بەڕێز سەرۆکی شارەوانی ئێستا گوێی لە پەیامەکەتانە، ڕچاوی ئەکات، لێکۆڵینەوەی لەسەر ئەکات، بەپێی ئەو بڕیارەی کە بە دەستمان گەیشتووە لێکۆڵینەوەی لەسەر ئەکات و وردبینی تیاکا، ان شاء اللە کە قۆناغە یاسایەکانی تری بڕی و نزیک بووینەوە لەوەی ڕێگەپێدان ئەوەش جێبەجێ بێ و بەسەر سەر بەسەر سوپاس بۆ بەڕێز خزمەتان. کوردۆ عەبدوڵا سەرۆکی شارەوانی ڕۆژاوا، سوپاس بۆ بەڕێز کاک دیاری، سوپاس بۆ بەڕێز کاک بێستوون، سوپاس بۆ ئێوەی ئازیزیش. ئەوەی لە کۆتاییا هەیە بەشێکی ئەوەیە کە ئەرزتان لە خەڵکی تر کڕیوەتەوە کە ئەوە کێشە دروست نەبێ بەڵکو بە ناوی ئێوەوە تاپۆ بکرێ، کاک ڕێبینیش واز لە سوونبەند بوون بێنێت. ئەمە یەک. دووەمیان ئەوانەی کە موادیان کردووە بەشێکیان کردووە پێشتر ڕێگە پێدانیان بۆ کراوە ئەمانە بڕیارێکی ئەنجومەنیان بۆ بکرێ و دەست بکەن بە لانیکەم هەیکەلەکە و ئەو موادە سەرف بکەن. سێمیشیان لانیکەم ئەگەر بکرێت لەیلا خان سەرۆک شارەوانیی زۆر دڵسۆزە زۆر خەمخۆرە هەمووتان وان ئەندازیارەکان بکرێت. دوو نوێنەر خۆیان هەفتەی جارێک ئەو بەڕێزانە بین کە بەڕێز باسەکەی حەوت تا هەشتی ئێوارە ئیشەکەن بۆی ئەویش لەگەڵ ئەو بەڕێزانە ئیش بکا. ئەو بەڕێزە گەر زەرەری نەکردبێت بەو شێوەیە قسە ناکا هیچیان بەو شەو و بەو سەرمایە نایەنە ئێرە بە ئەکیدی بۆیە ئەوە ئێمە هەموومان کەس و کاری یەکترین بە هیوای ئەوەین ئەم بەرنامە ببێتە مایەی خێر بۆی ئەم ئیشە چارەسەر بێ زۆر زۆر سپاسی جەنابیشت دەکەین سپاس بۆ ڕوونکردنەوەکانت هیوادارم لەگەڵ هەموو هاوکارەکانت قسە بکەی کە ئەمە معاناتێکی گەورەیە ینی کەسێک بەو هەموو ماندوێتی و هیلاکەتی و قەیران و شتێک جی دەستەکەوێ یاڵا بیدا بە ئەرزێک و بیکا بە خانوێک دوایی ئەو کوڕ کوێ بکا بە سەری خۆی پێشتر بە قەرارێکی سەقەت ئەگەر دابەش کرابێت ئەوە حەقیقەتێکە بۆیە نەوەڵا کاتم تەواو بوو لاشم داوە بەڵام سوپاس دەکەم بە هیوای نەو چێش چارەسەر بێ بەڵێنیشتان پێدەین کورسات ماڵی ئێوەیە ماڵی هەمووتانە بەرنمەیەک نا دوانی ترسیانی تریشتان بۆکەین لەگەڵتانە بین دەنگ و ڕەنگتانە بین و ئەگەر پێویست پێویستیش بکات دێینە سەر زەویەکانیشتان و شارەوانیش خەمخۆرە و لەگەڵ لەیلا خانیش قسەم کردووە ئەویش خەمخۆرتانە و لەگەڵتانە بێ ئیشاڵا ئەبێتە مای خێر و سەبر و تەحەمولێکی هاوکار بینەرانی خۆشەویست لەگەڵ هاوکارانم بەرنامەی ڕەهەندمان پێشکەش کردن هەموو لاکتان ئەمانەتی خوای گەورە بن سوپاستان.